هاوڕێیان و میوانانی ئازیزم کات و گچکاتێکتان شاد و بەختەوەر خۆشحاڵین کە جاری تیش بێگەشتینەوە بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تل لە زنجیرە بەرنامەکانی ئاوێنا. بێگومان ڕەنگە لای زۆربەتان ئەوە ئاشنا بێت کە ئەم جۆرە بەرنامانی ئێمە پێشکەشی دەکەین ئەم جۆرەیان نەگونجاوە لەگەڵ زنجیرە بەرنامەکانی تردا، بەڵام هیوادارم ئەم جۆرە بەرنامانش کە گرنگی خۆیانیان هەیە و پێویستی خۆیانیان هەیە جا بتوانین جێ بکەین و لە ناو کۆمەڵی کوردەواریدا. ڕاستی کارەساتێک ڕوویداوە لەناو ئەم کارەساتەیە فێری ئەم جۆرە پێشکەشکردنی بەرنامەیە ببین. ئەویش ئەوەیە کەسێک هەیە هاوڵاتێکی زۆر زۆر سادەیە، نە تاری هەیە، نە دەبابەی هەیە، نە حیزب، نە ڕێکخراوی هەیە، ڕەنگە لە ڕووی خوێنەواریشەوە بڕنامەی باڵا و ئەو شتانەشی نەبێت و کەسێکی سادە و ساکار و ئاسایی و ئارامی ناو کۆمەلگاکەی ئێمە بێت کە ئێمە هەوڵ ئەدەین هەمیشە کەسانی ئارام لە ناو کۆمەلگای ئێمەدا بژی. بەڵام ئەم کەسە بێدەرەتانە، ئەم کەسە بێ پسپۆڕیە، نە دکتۆرای هەیە، نە مهەندیسەوە، نە بڕانامی باڵا، نە حیزبی هەیە، بەڵام دێت هێندەی حیزبێک قسەی هەیە و ئەچێتە ناو کۆمەلگاوە، هێندەی ڕێکخراوێکی زۆر گەورە و زەبەلاح قسەی ئەخوا، هێندەی دووسەد و چەند کەناڵی ڕادیۆ، هێندەی ١٨٥ کەناڵی تیڤیمان هەیە لە کوردستانە کە من ئەم ئێوارێ تەماشام کرد و بژاردوو من، هێندەی هەر هەمیان قسەی هەیە. بۆ ئەوە پێمان دەڵێ ئیرادەی ئینسان، بە پلەی یەکەم ئیرادەی ئینسان ئەگەر ئێمە بمانەوێ ئیش بکەین، کار بکەین، بمانوێ دەنگی خۆمان بگێنین، ئەتوانین بیکەین. هیچ پێویستیت نە بە حیزبە، نە بە کەسایەتی، نە بە قسەی کاریزما، نە بە پارە، نە بە هێز، هیچ پێویستی بەوانە نییە. پێویستی بە ئیرادەی خۆتە بتوانی کار بکەیت. ئەمە بە پلەی یەکەم. بە پلەی دووهەمیش ئەوەیە کە بەڕاستی ئەبێ هەموو کەس بزانێ چه حزب، چه ڕێکخراوەکان، چه یاساکان، چنە ئەم هەموو ڕێکخراوانەی کە بە ناوی جۆرە و جۆرەوە چه یاسایی بن، جەماوەری بن، دیموکراتی بن، بەم جۆرەهان ناوەدێنە ناو کۆمەلگاکان و دروستە بن و لە کەمترین ئاستی بێسەوادی و هەتا ئەگاتە باڵاترین پلەی خوێندەواری و بڕوانامە، ئەبێ هەر هەمی بیزانێ کە کەناڵێکی تر هەیە، پێڵەن سۆشیال میدیا، فەیسبووک یەکێکە لەو کەناڵانی کە ئەتوانێ و توانیوێتی و کاریگەری هەبوو و ئێستشی گەورەتریش ئەتوانێ بکە لە بەرامبەر ئەو هەموو زوڵم و زۆری کە لە تاکەکانی کۆمەلگا دەکرێت، لە بەرامبەر ئەو بێدەنگی و داسەپاندن و خەفاندنەی بەرامبەر بە تاکەکانی کۆمەلگای ئێمە دەکرێت و هیچ دەروازەیەکیان نییە، نە تەلەفیزیۆنێکیانە قسەی تیا بکەن، نە ڕۆژنامەیەک دەنگی خوانیانی تیا بڵاوکەنەوە، نە حیزبێکی جوان لێ بگرێت. و ئەم کەسەش ئازاری هەیە، حەجمەتی هەیە، خەم و خەفەتی هەیە، بیگێنێ نایگێنێ. ئەوە ئێتا هەم بە هەموو لایەک بزانێ سۆشیال میدیایەکە لە هەمیان باڵا بەرزترە، بە هەموو نەخەنەوارەکانی ئێمەەوە، بە هەموو بێتوانایەکانی خۆمانەوە ئەتوانین هێندەی هەر هەمیان کاریگەریمان هەبێت. یاسا هیچ شتێکی تر نییە دوجارەکەی جگە لەوەی کە بۆ خزمەتی ئێمە ئابێت کار بکە. خزمەتی ئینسانێتی تیانە بوو نامانەوێ سۆسیال میدیای ڕوخێنێ. سۆسیال میدیا دەسەڵاتی دیکتاتۆری هەل لە تونسەوە بگرە هەتا ئاگاتەوە نزیکی لای خۆمان هەمیانی ڕووخان. فەیسبووک دەوری سەرێکی گێڕا. بۆیە ئێمە لە بەردەمی کارەساتێکین ئەم باوکی ئەم کیژۆڵەیە پێیوتین ئێمە فەرموو ئەتوانین بە هێزی ئیرادەی خۆمان ئەگەر ڕاست بکەین، ئەگەر ڕاست بکەین ئەتوانین هێندەی زەبەلەحترین دەسەڵات و دەوڵەمەندترین دەسەڵات و تونترین یاسا کاری خۆمان بکەین. ئەمشەو یەکێکی تر لەو ئازارانەی کە لە ساڵی پارە لە ناو کۆمەلگای ئێمەدا ڕوویدا هاتووەتەوە بەرمەیان ئەم لە ماوەیەدا ئەم یەک دوو هەفتەیە و جارێکی تر زەجەیەکی تری ناوەتەوە سۆسیال میدیای پڕ کردوەتەوە لە قسە و باسی. قسە و باسەکە چییە؟ قسە و باسەکە چی ژۆڵەیەک دەزرێژی کراوەتە سەر ئەوا باسەکرێ لە ناو کۆمەلگایە. کی ژۆڵەیەکە و دەزرێژی کسێکی زاوچە پار بوو، تاوانبارگیران وسە بە کەفالەت بەربوون. بەڵام هەندێکی وای نابینن، هەندێکی پیان وایە ئەمە ئەگەر ئەمە بە دروستی لەسەر ئاستێکی جەماوەری، لەسەر ئاسی یاسایی، لەسەر ئاسی مەعریفی ئیشی لەسەر نەکرێ، ئەمە کارەساتێکی گەورەیە
پێشتریش ڕوویداوە، ئێستش ئەوە تا بە بەرچاوی خۆمانەوە بەهۆی سۆشال میدیاوە ئیبراسە بێ گەورەی بێ ئەیبینین، و ئەگەر قسەش نەکەین لە ئایندەشدا ڕوئەدا جیاتیش ڕوئەدا. ساڵانی پێشوو ڕوویدا کەس نەیەزانی، ئێستا میدیاکان تاک و تەرامان نیشانە دەن. ئەگەر قسە نەکەین و لێنە دوێن لە ساڵانی ئایندا بە گرووپ بە کۆمەڵ ئەم کارە ساتەنا ئینسانیانە ڕوئەدەن. ئەمە ئاوای دەبینین. باش، ئەمە لایەکان، لایەکی تریشان ئەوەیە ئایا بەڕاست حەقیقەتی ئەم تاوان و ئەم چیرۆکە لە کوێدایە؟ ئایا بەڕاست دەزرێژی کراوەتە سەر؟ و ئایا کە بەڕاستی دەزرێژی نەکراوەتە سەر مەسەلەکە چیرۆکەکە چۆنە؟ ئەی ئەگە دەزرێژی کراوەتە سەری، تاوانباران چۆن بەرەبن؟ ئەمە پرسیاری هەرە سەرێکی کۆمەلگای ئێمەیە، پرسیاری هەرە سەرێکی ئەو خەڵکانەیە کە هیچ شوێنێک نییە دنیامگاتێ لە ناو فەیسبووکە ئەی هەژێنن، ئەی تەنن و قبولی ناکەن. نەفیشەیان تەقان ئەوە تا هەموو دەستگاکانیان هێنایە سەر چۆک، سەرۆکی هەرێمیان هێنایە سەر قسە هێنانە سەر دەنگ، سەرۆکی حکومەتیان هێنایە دەنگ، وەزارەتیان ناوخۆ وەزارەتی پەروەردە، ئەمڕۆ وەزارەتی پەروەردە بڕیاری لەسەر چارونووسی خوێندنی ئەو کچە داوە. وە کۆمەڵە شتێکێ کردی ئێمە، باشە ئێمە ڕاستیەکەی نازانین، ئێمە کۆمەڵێک شت ئەبیستین لە شەپرزەی میدیای ئێمەدا. تا ئێستا نەماندی کەسێک بێت بە شێوەیەکی دروست و ڕێک و پێک پێمان بڵێ حەقیقەتی ئەمە ڕووداوەکەیە و ئەمە ڕوویدا. کەسێک نییە پێمان بڵێ، پۆلیسە و لایەوە ئەیگرێت نایە پێمان بڵێ هۆکارەکەی چییە تۆ گرتووتن ئەم تاوانبارانە. بۆ خۆیان دەرەکەون ئاسایش دێ دەرەکەوێ ئەوانەی ئەمنیەتی زۆشتی حساس لە ناو کوردستانە هەن، بە دەمەچاوی خۆیانەوە دەرەکەون کە نابێ کەس بیان بینێ، بە پێچەوانەوە بێ ئەوان خۆیان شارنەوە، ئەبێت تاوانبار دەرخن بۆ ئێمە. بەڵام نەخێر، ئەمان دێن خۆیان دەرەخن و کاکی کەسی تاوانبار و کەسی تۆمەتبارکراوە دەمەچاوی دائەپۆشن لە پشتی سەریەوە پیشانمانە دەنە کاتێکە دانی پێداناوە، دانی پێداناوە بۆ خۆی بەڵگا هەیە و ئەبێت ئەمە وەکو سۆشال میدیاکانی تر. بۆیە ئەمانە بێ باجی بدەن، ئەبێ بابجی دەن، چونکە پۆلیسەکان ڕازگۆنین لەگەڵمانە، ئێمەش ڕخنەکان تووشی پۆلیسەکەینەوە. من ئەزانم لە ڕوویاساییەوە ئێمە نابێ ڕخنە لە پۆلیس بگرین کە کاتێک دادگا بڕیارەدا لەسەر زیندانی کردنی تۆمەتبارێک یاخود نا. بۆ نمونە ئەو تۆمەتبارانەی کە لەسەر ئەم کەیسە لەم هەفتەیەدا ئازاد کران، ئێمە هەمومان دەزانین کە پۆلیسیش تاوانێکی نییە. پۆلیس ئەجیزەیەکی تەنفیزیە، پۆلیس فەرمانی پێکرێ ئەمە بگرە ئەوە بەردا، و بەم شێوە خانوونە ئەتوانی دەستگیری بکەیت و بەم شێوە یاسای ئەتوانی ئازادی کەیت. ئیتر خۆ بڕیار لای پۆلیس نییە ئێمە هاتووین یەخەمان گرتوون، بڕیار لای دادگایە. دادگاشە بێ باجی بات کە نایەت بۆ ئێمەی ڕوونکاتەوە بۆچی ئەوانە ئازادەکا تۆمەتبار بوون؟ تۆمەتبار چۆن لە کەیسێکی ئاوادا کەسانێک ئازاد ئەکرێ؟ ئەگەر هاتوو ڕەتی کەفیلیشی تیابێ، من ئێمە ومان بیستوو لە ڕووی یاساییەوە ئەم کەسانە حاڵەتی متەشەدیدی تایە، حاڵەتی توندی تایە، خەزیەکە گەورەیە، و هەر شتێک ئەگە بگاتە ئەو حاڵەتە متەشەدیدانە، من بۆ خۆم کەمێک لە ئاسادەوە نزیکم و هەندێک دەزانم، ئەگە بگاتە ئەو حاڵەتانە ڕەبتی کەفیلیش نایانگرێتەوە، کە نایانگرێتەوە لە حاڵەتێکی ئاوادا دادگا بڕیاری لێ ئەدا، ئێخۆ ئەبێ ڕوونکردنەوەی هەبێ، ئەبێ پێمان بڵێن 185 کەناڵی تەلەڤیزۆنی تێ بۆ نایە بۆمان باس بکەیت، بۆ نایە ئەم یاسامان پێ بڵێ؟ ئەمە عەدالەتە؟ کامەیە عەدالەت؟ ئێمە بە شوێن عەدالەتە ئاگەڕین، بە شوێن یاسادا ناگەڕین. یاساکەت خراپە ئەبێ بگۆڕدرێ، خراپترین دەسەڵات، خراپترین یاسا ئەو یاسایانن کە میلەتەکەیان بێئاگان عەدالەتیان تیانیە، خراپترین کۆمەلگاش ئەوەیە کە نەزانێت دژی ئەم نەعەدالەتیە بوەستێتەوە. ئەبێ هەمومان پێکەوە لەسەر ئەم کردەیە کارکەین. پێمان نوانە بێ هەر ئەم چی ژۆڵەیە ببورن ئێساش مەلای برادران و قسەیان لەگەڵا دەکەم. حەزیشم کرد بیان بینن ئێستا ئاوا بۆم شێوەیە برادران میوانمانن، ئەمەی نزیک خۆم یەکەم کەس کاکە ڕێبینە بەرگریکاری کیژۆڵەکەیە، پارێزەری کیژۆڵەکەیە، و ئەمەی دووهەمیان نیاز خان، نیاز عەبدوڵڵا چالاکوان و ڕژنامەنووسی چالاکوانی مەدەنی مافەکانی مرۆڤ، و ئەوەی سێهەمیشیان کاکە هێمنە. کاکە هێمن بزوێنەری ئەم کەیسە بوو لە بنەبادا، لە بنچینەدا کاکە هێمن هات ئەم باسەی هێنایە خستە ناو
ڕاگەیاندنەکانەوە باسی کردووە. ئێستا قسەکە بینەوە سەر ئەوەی کە بیستم بی لەم و بچینەوە بۆ لای ئەم بەڕێزانە. ئێمە پێمان وانە بێت تەنها کیژۆڵەیەک دەستێژی سێکسی کراوەتە سەر. ئێمە هەری یەک لە ئێمە و هەری یەک گرروپێک لە ئێمە و هەر کۆمەڵەیەک لە ئێمە لە هەر تەمەێکی جیازە بە جۆرێک لە جۆرەکان دەزیرێژی ئەکرێتە سەرمان. جایتر تۆ دەزیرێژی نەبرسیکردنە دەزیرێژی نەعەدالەتیە دەزیێژی بێکەرامەتکردنە دەزیێژ جۆرە هەموو هەموو ئەمانە دەزیرێژی سێکسین جۆرێکن لە جۆری دەزیرێژی و ئێمە ئەبێقسییانەکەن تەنانی کرێکارێک کە ئەچێت بۆ مەیانی کرێکارەکان بۆ ئەوەی کارکە کار ژیانی ئەو ڕۆژەی دابینکە هەر ئەوە نییە لەو شوێنەدا بۆ سێت و چاڕوانی ئەوە بێ کەسێک بێت ئیشەکەی باتی و لەگەڵ یا بڕوە بۆ بەمەرجەکانیشی ڕازی بێت پێشی کرێکارەکانی تر خێرا ڕاکات ناومانەکە خۆی بکەێنێتە لای کەسی داوالێکرا بۆ ئەوەی بەم قبول بێ ئەوە نییە دەست خۆش بێ هەر ئەوە نییە بەڵکو ئەم کرێکارە داماوە لە ناو کارەکەیە ئە داوای لێکن مەچەکیە بێ پۆڵین بێ ئەبێ وەکو مەنگەنەی فیتر نەت هیچ تێک کاری تێنەکە ئەبێ دەستەکانی وەکو پلاییس چۆن چرنوق لە گۆشەکەی چڕێنێ ئەبێ دەستەکانی بەهێز بن دەستی بر بۆ بزمان لە دیوارەکە دەری بێنە خواری کاتەوە مەتالیبی گەورە گەورەمان لە کرێکارێ و ئەم کرێکارە سەوادی نییە باسی ناکە ئەی ئەمە دەستێژی سێکسیە پارەی ئەداتێ شتی ئەداتێ بەڵام داوای شتێکی تری لێکات کە ئەم لە بێسەوادی خۆیان ناتوانێت بیگەێنێتە ڕاگەیاندنەکان ئەنچی ژۆرەی ئەمشۆ بە نمونە وەردەگرین من پێم خۆشە سەرەتا باسی شتێکی لە کاکێ منەوە دەست پێ بکەم کاکێ من بابچینە جۆ لە منە کاکێ من جان هیوادارم دەنگ باش بێت هاوڕێ بە ڕزەکان ئەگەر دەنگی کاکێ من کز بوو ئەتوان ئاگادارم کەنەوە پشک و ئاگادارم کەەوە بۆ دەنگی زیاب بکەم کاکێ من پێم بڵێ دوێنە شتێکت نووسی بوو بڵاوت کرد بووەوە ئەو کورتەیەک بوو حەزەکەم ئەوم بۆ بخێنیتەوە جارێ بۆ ئەوەی لێۆ بچینە ناو باسەکە دوێنێ بوو یان پێرێ بوو شتێکی کورتت لەبارەی کەیسێکی تر نووسی بوو فەرمو سلااو لە تۆ کاک مەریوان سلااو لە هەردوو هاوڕێی بەڕێزم ڕێبینی پارێزەر و نیازخان ئەم بابەتەی کە باست کرد دۆسیەکی تر بوو دیارە دوای ئەوەی کە ئەم کەیسە بابلێن لە سۆسیال میدیا ڕەنگدانەوەی باشی هەبوو خەڵکی تر هاتوونەتە خات من لە بابلێن لە ماوەی ئەم دوو ڕۆژێ ڕابردوو چەند کەسێک تر پەیوەندیان پێوە کردم یەکێک لەمانە کەسێک بوو ناوەکەی لای من پارێزراوە و ئەمڕۆ ئەم کەسە لە نزیکەوە بینم سەجەم بەڵگەکانی نیشاندام و بەڵگەکانی لەلام ماوە پارێزراوە دیارە ئێمە کە باسی ئەم پەپولە هەفت ساڵانە دەکەین ڕەنگە ئەمە جورئەتی کاگلوقمان بوو کە حات ئەم کەیسەی جوولاند چونکە ئەمە دوزار ڕۆحێکی گەورەی دەوێت ئێرادە و قدرەتێکی باشی دەوێت کە تۆ بێت ئەتکردنی کچەکەت لە میدیا و لە سۆسیال میدیا باز بکەیت کاگلوقمان ڕێزگەکەی شکان دوای ئەمە چەند کەسێک تر پەیوەندیان پێوە کردو وەکو باسم کرد بۆ نمونە ئەم کەسە کە پەیوەندی پێوە کردو ئەم ڕۆژدە نزیکەوە بینم ماوەی چەند ساڵێکە براکەی بەبێ گونا برابچووکەکەی بەبێ هیچ تاوانێک لەسەر دەمەقالەک لەگەڵ کەسێک کە لەگەڵ برایکی تری ئەم کەسێک کراوە بەداخەوە کوژراوە و ماوەی چەند ساڵە ئەم کەسەی بابلێن بکوش ئێستا لە یەکەی هەشتایە لە مەسیڤ دەوام دەکات و بە غیاب سزای لە سێدارەدانی بۆ دەرچووە بەڵام تەنانەت یەک ڕۆژ دەرجی نەکراوە تەنانەت یەک ڕۆژ دەرجی نەکراوە و هەر بابلێن پێرێ کەسێکی تر پەیوەندی پێوە کردم کە هاوسەرەکەی زیابۆتەوە ئەویش هەر بەهۆی وێنت نەما بەداخەوە دیارەك کارەبایەکە کوژایەوە هیوادارم گوێتانە دەنگم بێ بەردەوامە بەڵێ بە گوێمان بەڵێ ئینتەرنێتەکەم ناکوژێتەوە پاوەری هەیە
چاوره دکین تا کارا باکه بگره تو اما شیک یکی لگرفت کانی ام کومال گایا هر پیرش وکو باسم کرد کسی اشتر پیوندی پیو کردم که برپرسیگ بوتا خوکاری زیابونوی لحاو سرکی واته لماوی دوای عشقرا کردنی دوای عشقرا کردنی یعنی کسی کتا 7 سالانه که پاکول 7 سالانه که کم ناو میناوه ورده ورده خلچی تیر دیت سرخد استا کم لماوی دو روژی را بردو دو کسی ترم بو هاتوا که ایچ یعنی پوست کردو و ایچ یعنیش هشتا کماوه واته اما درخری او راستیه که لکردستان تنیا کتا 7 سالانه که پاکول 7 سالانه که غدری لینا کرد بلکو بدیان و بسدان دوسیه تر هنه لم هریم ایما که دادگاه بلا ریدا بردوا که برپرسینی کرد تداخلی کردوا و من دمیوید براسی یک شد بلیم حولیریان دلیم اگر کریک دول روی ایو و لا بینران و بیسران و هاوریانم اگر کریک اگر جویدریجک خوار رویچ او برپرسیشی کردی لپشتویا ام کت ام دوسی ام پاکول حق سالی من او پرسیارم دواتار اگر بسی اصلی موضوعکا لی بکولی توا اما بهو کاری اوی که برپرسیشی کرد لپجم مسئله ویا کاکی من گوله دنگ ما بله جمله تبلا زحمن نبي من حزه كم ام تشيرا كمان بو بجريت ولا بنچينو چونچوني بو من سپاست اكم بكورتي بو مام بجريت زور باشا ام تشيرا كا لراسي دا من لقل كاك لقمان قسم كت باوشي بابولا حف صالاني كا بداخوا ام بابولا حف صالاني بوتا قرباني دو دايك چون دیار دایچی اصلی کتاب پولا 7 سالی که لتمانی 3 سالی لگل کار لقمان زیابو تو که زیابونه تو پیم وای که گربینیش لروی قانونی و زیادتر شهر زایا او کسانی که بابلن بطومتی خیانتی زوجی زیاد بنوا دادگاه کتاکا یا مندالکا یا کورکا بدای چی نداده و دسته تلای باوشی و مگر برزامندی اوی بیهند زد دای که که خوی داله من علاکم ناوید لای باوشی ده بید دیارا که اگر من باسی اوی کرد که دوی اوی که لدای چی اصلی بابلین لامخان پاپولا 7 سالی که زیابو تو دادگاه بریاری داو که هر للای که اگر من بی لتمنی 3 سالی پاپولا 7 سالی که بو با قربانی دایکو باوک لیک زیابونوا دوای اوا لتمانی 3 سالو نیو تقریبا کاک لقمان زارشتر جانی هاوسا جیری پیک دینه توا که جانی هاوسا جیری پیک دینه توا دیارا و خوی باسی کر که بو شرطی زوازی کدوا بابلن جانی هاوسا جیری پیک دینه توا که آگای لامخان بیت آگای لکسا 7 سالی که بیت بلان بداخوا دوای ماوه که با اوی لکردواری پیدالن زردائیک یعنی باوشن ازاری داوه که اگر خمان باسی اوی کرد که چندزاریک لدروه او کاتانه لدروه با داخی کردوار و ازاری داوه لی داوه اما پریسندوه تا او کاتی دیاره بداخوا زارشتر اما تشییوادارم تشییر نبه تومد نبه اما قصه که لقمانه باوچی پاپولا 7 سالی که باسی اوی کرد که خزانی دومی که دکه زردائی چی امکتا جاری چی تیر دستی لگل چن کسی تیکلاو کردوا و کتا 7 سالی پاپولا 7 سالی کش هرشی اوی کردوا که باباوچی دالید فلان و فلان کس فلان پیاو دیتا مالی ایما من باباوکم دالیم که باوک تو دا چی تا دروا دایکم پیاوی کته پیاوی تر دینه تجویره و داشی شیه رشیل یکی دو زرش شد ازار و اشکنزی داوتا و تا دوازار کتا 7 سالانه که او مسئله للای باوشی درکان دوه که باو که هرکات یک تو دا چی تا دره و دایکم فلان و فلان دینه تجویره و لسر اما دیاره دا بیتا کشه لنیوان کارلقمانو بابلین زردای چی کتا 7 سالی که
دوای امال لطولی اما که ام کسقسی جراوتو ام کشی ناوتو بو تو هکاری بابلن تیکچونی پیوندی نیوان باوچی و زردائی که لرگی مکتب چند کسی که بیارمتی زردائی که لرگای مکتب لنزیگ مزگوتی برایان لگره چی جیان لشاری و لیر ام کسی درفینن و دوای ماوی خلق دی دوزنو ببیهوشی و که کمان باسی که دی بند بون خوشخانه و دوای اوی که بهوش خوی دیتوا دلی باو که ام روداو ام کسانه بون او کسانه من یعرفان ام پیاوانه بون که دهات نمالی ایما من بوتوم جراوتوا و تا اوان ام کسانه تولیان لیکردوتوا و پاریزر که ام کچه 7 سالین باسی که دو که بداخوا پرده کسینی لیدست داوا ام پپول 7 سالیانه و دوای اوش لیره کشکت دست بیدکت که دلین دول روی او کریک جوی دریجک خوار بروا مسئولینی چی کردی لپشتا ام کسانی که بابلین دستیان لگل ام جنی زردائی که ام کسی تیکلاو کدو ام روداویان لیکو تو بابلین پاسوانی برپرسی کن که لوزارتی پیشمرگی و پوستکی عمیده ام عمیده تداخل دکار که لقمان گوتم آیا با تلفون هر شیلی کردوی یعن روبرو گوتی روبرو پی گوتم که بهش شوی نتوانی لم دوسی سر بکوی تو و امانه پاسوانی منو بودنیا چیتر بدوی هم کسی دابسید و که اقربین جاگه داره که کسی چی امنی پوستی چی بالای هیا اوی جلی پیش او مسئله هیا واتا من لیرا پرسیاری که هره و هینم هبو زحمن نبی ام کسایتیانه که دخالتیان لو کسی ها کردوا آیا بهوی اوی که دسالات دارن دسالات کیان بکاری هینا و بو او بابتا یا خوتر بو خویان برپرسیارتی کیان هیو بلان بو خویان لناو قضیه کدان آیا کسو کارن خزمی کسکانن کامیانا حسب بجوی قسکانی که لقمان دیار هم برپرسکا هم پاسوانکانی پیوندیان لگل ام زردائی که کسی 7 ساله هی بوا و پوستکانی خویان و او ده سالاتی که هیانا استقلالی اویان کردوا که ام دوسیا بلاره دابن و بابلین ام دوسیا بشیوینن و ده جیر نکرین بداخ وقت دوازار وقتو لپیشه چکه ده باسد کرد یعنی امانه شمولی کفالت نکن امل سرکاری روزنامه نویسی دیگه کردن چهار پنج نفر سرکانم دعای اوان که با کفاله دعازد بکنن خاکم رتی دکرد دو. و کاتم بکات همونی مهزلتر همونی مهزلتر ولو اما ال سوسیال میڈیا ول میڈیا باشتهشی گرینگمن وصف کرد که بام روزی های نیا تو مد بارکان دژی کردن تو بلام ال اصل دعما مهزلیه ل روزی های نیا که دوام نیا ببی هیز بریارش حاکم دیسان تومد بعد دجیل بکریت او. یعنی اما مهزله براستی. طبعا اما دیگه دل خوشیه که جارش تومد بارکان دجیل کردن او. بلام لعایش در براستی مهزله. لروجی پشوده با ایواره دوام نیا با بیز پرسیش خاکم با بیز بریارش خاکم جارش تومد بار که با کفالت آزاد کرده او دجیل بکریت او. من دست خوشید لیا که من او با پیچوان او من با ایجابی ابینم که سوشیال میدیا کاری کی کرد؟ به تأکید من باسم که اما زیگه دلخوشیه بلا ام لالای چی تیر اگر لیب کولی دوا مهزله یعنی تو پشو و ببی بریاری دادگاه تو مدبارد جیده که دیتا اوه هینه قانون بوشای قانونی کانه که براستی همو من جیر من خوارد و بدستی و چه رنگ بخوی حکومتیش گیری خوارد بیه بکمالک بو نمونه مسئله چاک سازیه که یاسا پشتش کند بو کردی با پروژه و ناردی با پرلمانو بریاریان دو گرای و اینجا لکاتی که امن نایاسایی ایچون پیشتر کراوا کواتا خلال کلناو یاسا کار دمیوی پیش و سکانم کرد که موضوعی دفت ببرادرانی تر بدم براستی یعنی
همیشه گوتوما اسایشی کوملایتی ل اسایشی نتوی ل اسایشی خوراک زور زور گرینگترا ل اسایشی ابوری زور زور گرینگترا براسی براستی ام کیسه ام دوسیه اسایشی کوملایتی خسته شپر زوا یعنی سیر که هر کس یک مدالکه دنی بو مکتب یعنی بترسه و دنی ری زارن اگر کچکی دروش بو مکتب باوکه کل دوام بو یا لئیش بو بخم بو دیگود کچه کم خوی با پیان درواته ها بلا مستاکه برو سیری پیش کتاب خانه کم که سیری پیش خوندنگا کم که همو دایکو باوک دی خوی با دستی خوی مدالکی دباته ها یعنی براسی اسایشی کوملایتی ایمه تیک شو بگومن یعنی ام خلکل دل راوکه چی زو زور نخوش دا جی با تایبتی بو رگزی مینه دستی تا هر شوینک باسی ام قضیه دکه که که همن لچه شوینک یکم جار ام بابت بلاو کرده و بله لچه لچه دزگاه لچه رجنامه یک لچه سوشیال میدیا ام بابت ابراز کرد بلاوت کرده و یکم جار من لا فیسبوک که خوم دست خوش به شکی چاکر کردو من اگر درفتم بی بوی لگل کاک ربین هنده بگتویش بکن زور سپاس بود جنابت کاک ربین اما همه نزانین در روی رودا و کرو دا چیرو کشتی که ترا و بو خوی کلی اکولی توا بلگنا مکان و قصه ورگرتنی طرفی سکالاکار و تلفی تومد بارکان و مانه هموی دواتر شتێکی ترت ئەداتێ وێنەیەکی ترت ئەداتێ ئەتوانیت تۆکو پارێزەرێکی ئەو کیژۆڵە خانما ڕاستیەتی لە ڕووی قانونیەکەیەوە وێنەیەکی جوانی ئەم یعنی ڕوونی ئەم کارەساتەمان پێ بڵێ ئەزیزم سەرەتە سڵاوتان لێبێ سڵاو لە هەردوو هاوڕێی بەڕێزم نیاز خان و کاکێمن کە لەگەڵمان بەشدارن و سڵاو لە تەواوی هاوڕێیانی بەشداربوو لەو نو دیداره بر لوی ولامی پرسیار کردم و که همین برای چی عزیز و هاورایش هاورایی چی به عزیز بلام بداخ و دیار عیش به حالتی گیم داوا دو زنیاری تاوی و کانی مضبوط بود بلام دو زنیاری حالا بود یعنی بود دا چی اوی خیانت زوزی کرد و دا چی او منالا بچوکنی زرداکه که تی که پیل مردی پیشوی به های خیانی زوزی و طلاق دراوا که اوی استا تومد بار و استا راجی راوا بپی بریاری دادون اوی دو میشیان او کتا لروی پرنی کتینی اوی که تقریری تو بیا للای ایمه و لدادگایا لروی پرنی کتینی و سلیم و بیچه شیا من وکو یاسایی که اگر بین بوره که اگر بین توان بوره وکو پارز که اگر بین وکو پارز پارزرکی لکنالی رودا و باسی کرد که اگر مازن پارزری باسی کرد که پردیک سینده دست داوا که اگر همین اوی که استال ناو اویا ناو ازبارکی اوی که سمان لسری کدو لگل که اگر لقمان حرب عربی کیل و درم نسکم تنزار خیندی توا تره البغشا البکار سلیم و یوجد افعال اللواط جديده يا بوسا كاك كاكا ربين يقدق لي قلمبه يقدق لي قلمبه دوينه بسدوي مانك خان ما بزيشكاني كردستان رخراويكا بزيشكاني كردستان بياننامه كان بلاو كردوتو ام بياننامه لا روشنامه لا سايت مالپري اوينه بلاو بوتو مالپري اوينه روشنامه اوينه د کوردستان کې کله شونه معتبره کان او شونه باور فکر او کاني کوردستان چی ان نسيوا يعني براستي من اسا اقسي تو كرديت اما خو چې شکه اوي يما بم قربارګه شدور اگرين من اسوي تو باسي کې نکمن رنگ زور بمانیشی توشی شو کردی به که تو باسی سلامتی پرده کچینی او کچا اکیت داتو باب زنین ام خانم پزیشکارانه چیان نسیوا علی لم ساعت وقت دا که کوملگا کمان به همو توانایی که و کار بو آزادی تا که کسو سروری یاساو ریزگرتن به شیوه گشتی ویتر ام قصانه دکات بداخو تا لچن مانگی پیشو دا هندک نیرینی بیوجدانو بدور لهمو عرف و عاداتیکو دور لهمو یاسایکی آسمانی و سرزوی بیوجدانانو به هیچ بیانوی کی یاسایی و اخلاقی دزریجی سیکسی هیرش دکن سر جستی کجولی که منال مال هجاری که کرد
اما ئەوی تری ناخنمەوە کۆمەڵێک پزیشکار هاتوون پێمە مەدا من قسەکەم کەم بەرگری لەوانە ناکەم بەرگری من زۆرم زۆرم پێخۆشە زۆرم پێخۆشە قانونیم دێم واقعە قانونیەکەت بۆ باز دەکەم من کاتێ بوار محامیەک مەوجودم زۆر من زۆر زۆرم پێخۆشە بەڕاستی ئێستا من پێدوانە بێ من ئەم قسەی تۆم پێ ناخۆشە زۆرم پێخۆشە کە ئەوە ڕووی نەداوە ومن براسي بويا حزكم توكو بارزيري كي توكو بارزيري كي وكشا أم براسي مان في بويا أما بلي اشتكان بلا لا يباسي ويكي أما براسي جرنجا أما بويا ما براسي أما قصير راسي كي أما يبسين لروي قانونو أو أولياتو أو راقي كهيا لنا دوسيا كتا أما راسي راسي كي للاي أما فرمو كاكا ريبي نعلم اوي وتم اوا موجوده لنا دوسيكا دلي رشارت بشابه كار سليمه يوجد افعال لواط جديده اثار افعال لواط جديده اوا موجوده وكو رابورتي ببورا ببورا شيكروا دوباري كروا ببورا تشونو تشون يعني برديك اوي الرابورتك هي دلي غشاء البكاره سليمه واتا غشاء يعني برديك تاني بيتشيرشي سليمة بلان يوجد آثار أفعال لواطة جديدة يعني آثاري أفعال لواطين ويهي لسر تستي أو منالة وابزار سكانم سكرون بر سكانم أما موجودة لناو دوسيكا كمحكمة كاري لسكدو إما معنى نشكار ما لسكدو نازم كاكي من أقل برادري ليلو لبي بحالة زانياري وكل بيتشكي ما هو سان روزا توشی چه اما کسی پارزر که یک اگر بین لرودا و باسی نه لبو بره کار که من هر یک کل لای خوی و زانیاری وقت خاص آنی که خویان با مختص به قانون دانا و فبیه وی آگان لدوسی که به هم نقصه هم فرد اول و لوش اوی که قصشی کرد و هر هموی لخم خوری و بلان زانیاری تواوی پیه نبوا لبی و موضوع که مریوان هاوریان اویا که من بشیوه قانونی که باسی دکم لمن جی تاری سالی 2019 ام خاتون بچکولیا لرگای مکتب هاتو توا لویده رفیندراوا افعال لواتی لگل کراوا چون اشکرابوا سرتا که او روژی منالکا بزر من بوا ویسی ساعتونی و دوزرای توا لا شوينه چی توزه دورت لمالی خویان سرتا هاتی توا لشی پیز و بخین و باوکه خویس تماشای نکردوا لباوخ با حسب قصه خوی داله لبروی کتبوا با زرداکه پیم گوتوا سیری که زرداکه کشی لبروی بجدار بولا زری مکی یکسر شوشتیتی و یکسر دل پیس و خیناو یکانیشی شوشتی لوی اثاری زری مکی بونی نبیتن. دواتر پاش تن روزک اوی باز دکار لتحقیقش هیا دلی حسم کردیا تکم به طاقت زور حسم به هندیک شد کردیا تکم گواسته و بردیت ملای مالی دایکم لوی دا باسی واقع اکی بو کردی ما که واقع اکش چون باسی کردیا او کاتی هستی بشتی کردو بردیت لای دکتورک لوی دکتورک هستی بی کردو او تکتک باسی بو کردوا او تا لری مستشفای سردموا منالکان نردوتا طبعا دی او جوابی طبعا دی که حی و ایستا باسم کرد لری او ادراعاتا حاتو تو او تو پاستران روژک تو سکالای تو مار کردیا سکالاکا قناغی للی قناغی بکولی نوا پیند کس تیداتو مدبار بون دیار کتکا او فاعلی رئیسی بابا تکی دیتی تو و ها باسی لوش کردی پیشو تر با شوی او چشانی که همین باسی کرد و واضح و رونه بونی هیا اوانی باس کردی پیشو تریش لگر اوی که من فاعل رئیسی کشی کشف کردی باسی لو کلو لگر فاعل رئیسی دو کسی تریش هبونه لساره بوینه هاتی نری مکتبه لری مکتبه لگر خویان بردی تیان لبروی فاعل رئیسی که زریمه تاو اوه ناسراب ولكن او من دالي كره خشي زرداچي تي سوالي ساري كدي ودتي دد بمو مالي لري بزور حبي دايتي حبي بهوشكري دايتي و بهوشي كدي پاش بو بهوش بو او من دالا اگي لخويده ما او افعالي لقل كراو بداخو پاشان دي ترايتو او وضع كبوا او قناخي لكولينو سيتو مدبار جيران
هر سێکیان نێر بوون تۆمەتبار بەڵێ هەر سێکیان نێر بوون ئەو سێ تۆمەتبارە لە خێر دوانیان خۆی پێنج تۆمەتبارن سێیانیان نێرن دوانیان مێینەن لە ڕەگەزی مێینەن سەرەتا دوو زەرداخەکەی و خوشکی زەرداخەکەی گیرابوون کە مێینەن و لەگەڵ ئەو تۆمەتبارە سەرەچێژ گیرابوو دوو تۆمەتباری کرد کە لە ڕەگەزی مێرینەن ئەوان تۆمەتباری ڕاکردوو بوون او بو معلوماتی زنابتان و همو عوریان زاری کریش دادگا اوانی با کفالت آزاد کرد بلامدوی اوی بیس آنزخت چی سوشیال میدیا دروز بوا دوباره دادگا همو عرصی چی را تزجیر کرد که کربین پرسیاره لبرزد بله آیا خو اما کمالک پشکنینی پزیشکی داری دخات که چی بوا آیا کسیک بجداره یا نه بە پشکنینی پزیشکی تاقیگەی پزیشکی ئەوەی سەلماندووە ئەو هیچ ئەو دەدرێژی کراوەتە سەر بەڵام ئەم تەرەفانەی کە بەشێکن لەوانە ئەمانە بوون و ئاوایان کردووە کاگ مەریوان من تازە یعنی چوومەتە سەر دۆسیەکە ئەو ڕۆژەش باسم کرد زیاتر لە 365 لاپەڕا ئەوەندەی من خوێندوتمەوە یعنی سەیرم کردووە ڕۆژی پێنجشەمە بوو بەشێکیم سەیر کردو ڕسمەکانیم در بۆ ئەوەی لای خۆم کۆپی بکەم دوای ئەوەی کە ڕەزامەندی دادوەری دادگای تاوانەکانی هەولێرم وەرگرت بەشەکەی تری ئەوا بڕیار بوو ئەمڕۆ من بچم تەواوی دۆسیەکە بخوێنمەوە و ڕسمیان بگرم بۆ مەبەستی کۆپیکردن بەڵام بەداخەوە کە چوو وتیان دۆسیەکان ناردراوە بۆ لای سەرۆکی دادگای تێھەڵچوونەوەی هەولێر خۆیان دانیان پیانەناوە خۆیان هیچ ئەوان نەخێر ئینکاریان کردووە بەڵام هەندێک فەقەڕە ئەوەی قانونی هەیە کە من ناتوانم هەر هەمووی باس بکەم لەبەرەوەی بەشێکیان پێیوەستن بە ئیشکردن و تەکنیکی خۆم کە بۆ داهاتوو ئیشیان لەسەر دەکەم ئەوانە مەجالی ئەوەی تێدایە یعنی کە لە دادگا وا لە تۆمەتباران بکەین کە دان بە تاوانەکانی خۆیان دابنێ لەبەرەوەی هیچ تۆمەتبارێک بۆ خۆی نایەت بڵێ زەنابی دادوەر من ئەو تاوانەم کردیان بەڕێز ئەفسەر من ئەو تاوانەم کردی ئیلا دەبێت تۆ هەموو ڕێگاکانی لێ بگری هەموو بەڵگە مەلبوسەکان بخەیتە بەردەم بۆەوەی هیچ مەجالێکی تێدا نەبیتن یەکسەر دان بە تاوانەکەی دابنێ ئەگەر دانیش بە تاوانەکەی دانەبێت بۆ دادگا ڕوون ببێتەوە کە ئەوە تاوانبارە ئەوان هەتا ئێستا دانی پێدانانێن باشە کاکە ڕێبین ئەمە ڕەبتی کەفالەتی تیایە ئەم مۆزوعە نەخێر ئەو مۆزوعە لەبەرەوەی کە مەریوان هاوڕێیان ئەم مادەی کە ئەوانی پێ تۆمەتبار کراوە مادەی 393 لە یاسای سزاکانی عێراقی لە مادەی 393 لە یاسای سزاکانی عێراقی تەن حاڵەتێکی داناوە حاڵەتی مشەدەد مەسەلەن بۆ نمونە ئەگەر ئەو کەسەی اختصاب دەکرێ تەمەنی لە خوار 18 ساڵ بێت ناکام بێت ئەوە حاڵەتی مشەددە یاخود ئەو تاوان تۆمەتبارانەی ئەو تاوانبارانەی کە اختصابەکە دەکەن زیاتر لە کەسێک بوون سێ کەس بوون ئەوەش حاڵەتی مشەددە بووە پیلان پیلانیشێ پێشۆخت پیلان تێدانی ڕەبتی کەفالەی تێدا هەبیت کاک ڕێبین پیلان پیلانکێشیشێ پیلان دانارنشێ پێشۆخت یعنی کۆمەڵێک پیلانیشان ئەوە دوو خاڵی زۆر زۆر سەرەکینە لە مادەی 393 ئێعتیباری لۆ دەکرێت لەبەر ئەوەی کە یەکیان ئەوەی کە اختصاب کرایە و تاوانی بەرامبەر کرایە تەمەنی لە خوار 18 ساڵە ناکامە ئەوە حاڵەتی مشەددە دووەم حاڵەتیش کە لەوە درکی تێدەکەی ئەوەیە کە حاڵەتی ئەوەیە کە زیاتر لە کەسێک بووینە پلانیان داناوە هەموو حاڵەتانە حاڵەتی تەجدیدن کام خۆشتان لەوەیە فلمتان هەبێتن حاڵەتی تەجدید عقوبەکەی لە مؤبەت هەتا ئیعدام هەتا سێدارەدانە بۆیە ئەو حاڵەتەی ئەو دۆسیەی ئەم تاوانە قابلی ڕەفتی کەفالەت نییە کە دووجار ڕەفتی کەفالەتی بۆ کراوە بەڕاستی جێگای گومانە جێگای هەڵوەستەیە ئەو بابەتە زۆر زۆر سپاس کاکە ڕێبین بەڕاستی من یەکەم جار دڵم خۆش بوو کە دەستێژی سیاسی من واتێگەیشتم کە پەردەی سەلیمە من مەبەسم ئەوە نییە کە پەردە وەکو ئەو مانە کۆمەڵاتیەکە و دینیەکەی کە لای خۆمان هەیە کە ئەمە بۆ مانای شەرەفی پارێزراوە مەبەسم ئەوە نیە مەبەسم واتێگەیشتم
بەو شێوە درکاندن و دەبڕینە کە واتە دەستدرێژی سێکسی نەکرابێتە سەر دڵخۆش بووم بەڵام بەداخەوە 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 بەو جۆرەی تر دەستدرێژی سێکسی کراوەتە سەر و بە هەر شۆرێکیش بێ ئازار بەخشە بەڕاستی بابینەوە لای نیازخان تۆ پێشینەیەکی بەرفراوانت هەیە لەم جۆرە ڕوودا و کارەسات و ئازار بەخش و دڵتەزێنانە بە تایبەتی ژنان و لە ڕێگەزی مێخانمان بە گەورە و بە بچووکەوە یعنی بەڕاستی من کە بیرەکەمەوە لەم کۆمەلگایی خۆمان هەم خۆمان شەرم ئەەکەم لەو مێژووی کە هەمانە و هەم ئەوەشی کە دوژمن بە سێری هێناوین ئەوە شەر یعنی تۆ تەماشاکە لە ئەنفالەکانە زۆرترین ڕێژەی لە ناو چوان لە خانمان بوو دەستدرێژی سێکسیان لەسەر کرا خانمان بوون زۆرترین کوشتن بە ناوی شەرفەوە خانمانە زۆرترین ئیهانەکانیەوە کە هەم ئەم خانمە ئەم جۆر ڕوودا و دڵتەزێنانە پێم ئەتوانی پێم بڵێ وەکو چالاکوانێ گۆکو ڕۆژامە نووسێ ئەم ڕووداوە چۆن بینی یەکەم جار چۆنت بێت وە پێ دوایە ئەم ماکیاجکردنی تایە بۆیخکردنی تایە پینە پڕۆکردنی تایە سینناوی تایە ئەمە چۆنەکە نیازخان کاک مەریوان گیان ئەم کاتی تۆ هاوڕیانی ترم باش و سەرەتا ئەمەوێت دەستخۆشی زۆر لە کاگڕێبین بکەم بۆ ئەوی وەک پارێزەرێکی خۆبەخش کار بۆ بەرگریکردن لەم دۆسیەیەکە چونکە بەداخەوە هەر لەم دۆسیەیە بۆمان دەرکەوت کۆمەڵێک پارێزەر سەرەتا هاتوونەتە پێش تەنیا بۆ وێنەگرتن لە کۆنگرە ڕۆژنامەوانەکانی ساڵی ڕابردوو وەستاون بەڵام بەپی گوتەی باوکی خانمە قوربانیەکە ئەوەی کە دەستدرێژی کراوەتە سەر دەستدرێژەیەکی قێزەوەن و تاوانێکی ڕێکخراوی لەبرامبەر ئەنجامدرا ئەمانە پاشەکشەیان کردووە تەنیا لە ڕاگەیاندن دەرکەوتن و بەڵام لەناو پرۆسەکانی دادگاییکردن یا دادبینی ئامادەیان نەبوو بۆی پێزانینی زۆرم بۆ ئەو پارێزەرانی تر هەیە کە کار بۆ ئەم بابەتاکەن بەڵام لێرۆ زۆر زۆر داوای لێبردن لەو کیژۆڵە جواناکەم بۆی کە لە پرۆگرامێک دانیشتوم پیاوەکان دوای ئەوەی کە دڕندانەترین کار وەحشیگەریترین تاوان لە بەرامبەر مناڵێکی بچووک ئەنجام دراوە تازە بە تازە دێن بە دیدگایەکی تەواو نێرسالارانە دەستەواژەی خیانەت دەستەواژەی پەردەی کچێنی دەستەواژەی لە دواوە لە پێشەوە بەکارهێنن لە کاتێکە دۆسی اختیساب اختیسابە یعنی ئێمە زانین ئەوانەی کە پیدۆفیلن لە ئەوروپا هەر جۆرێک تەنانەت سەیرکردن تەنانەت دەست بۆ بردن یعنی هەر یەکێک لەم بابەتانە چێتە خانەی تەحەرۆش دەست بۆ بردن ئەنجامدانی اختیساب یعنی حەیفە ئێستا بەشێکی کۆمێنتەکانم سەیر کرد بەڕاستی شەرمەکەم بەڕاستی بەدڵ داوای لێبردن لەو مناڵاکەم کە لەگەڵ گروپێک پیا و دانیشتووم و ئەم تاوانە گەورەیە کراوە بە دیدگایەکی باوی نێرسالارانی کۆمەڵایەتی قسە لەسەر پەردەی کچێنیەکەن بۆ دۆسیەکانی نامێت کەس بەرگری لە خۆی بکات نامێت کەس بەرگری لە خۆی بکات بەڵام بەڕاستی ئەم جۆرە مەفهومە کاتێکا تاوان بۆ ئەمە کورتەکرێتەوە قابیلی ئەوە نیە و خاڵێکی تر ئەمەیە شتێکی تر بێنمەوە یاد کاک مەریوان گیان ئەمە یەکەم جار نییە ئەمە دۆسیی وا ئەبینین چەند ساڵێک لەمەوبەر کاتێکە بە شەش پیاوی درڕندا دەستدرێژیان کردە سەر یەکێک لە خانمەکرێکارەکانی ڕۆژئاوای کوردستان بەڕێوەبەری پۆلیسی هەولێر کە ئێستا وەک یەکێک لە تۆمەتبارە داڵدەدەرەکانی تاوانباران لەم دۆسیەیە باس ئەکرێ کە بەڕێوەبەری پۆلیس بۆ لە ڕابردوو بە هەمان شێوە ئەهات نەیەوت دۆسیی دەستدرێژی ئەنجام دراوە تاوان کراوە ئەهات کردەکەی بەپێی راپۆرتە پزیشکیەکە ئەخستە ڕوو ئەوید لە دواوە دەستدرێژیان کردۆتە سەر پەردەی کچێنی سەلامەتە یعنی ئەمە بۆمان ڕوونەکاتەوە بەڕاستی تەنانەت دەستگە ئەمنیەکانیش بە دیدگایەکی تەواو نێرسالارانە یعنی دیدگایەکی باوی کۆمەڵاتی مامەڵە لەگەڵ ئەم دۆسیەیەکەن وەکو وەی ئەگەر لە دواوە دەستدرێژی کرابێتە سەر هیچ شتێک ڕووی نەدابێت تاوانەکە بچووک بێت نەخێر لە کاتێکدا ئەم جۆرە لە تاوان بە هەر شێوەیەک لە بەرامبەر مناڵ لە بەرامبەر گەورە لە ژنان و لە پیاوان و لە مناڵان لە کچان و لە کوڕان ئەنجام بدرێ بە هەر شێوەیەک بێ ئەمە دەستدرێژیە و بەداخەوە ئەمەی کە ڕووی داوە تا ئێستا ئێمە ئەیبینین ئەم جۆرە دەستدرێژیانە لە کۆمەڵگای هەرێمی کوردستان و زۆر بەتایبەت ئەوەی لە بەرامبەر ئەم خانمە کراوە یەکێک لە کێشە هەرە گەورەکانمان ئەوەیە ئێستا ئەم کچە ئەوەی کە ئێمە ئەمڕۆ بینیمان لە وەزارەتی پەروەردە بۆ پێشتریش ڕاستە دەمەچاوێ شاردرێتەوە ئەمە تەواو مافی خۆیەتی کە دەموێنەی بشاردرێتەوە ئێستا ناوی ئەم کچە کیژۆڵە جوان و پەپولەیە ئاشکرا بووە
ئەمە بۆ تۆ هۆکاری ئەوەی بەشێکی تەواوی ناسنامەی ژیانی شخصی لەمە ترسیە بێ، چونکە من دڵنیام ئێستا هەنێک وێنەی هەیە کە دەمە چاویشی دیارە، بەڵام لەوانەیە ڕاگەیان نەکەن لەبەر هەنێ ئیعتیبار باسی نەکەن. بەڵام ڕۆژێک خەڵکێکی تری تۆڵەسێنی نائینسان بێن وێنە و ناسنامەی ئەم کچەش ئاشکرا بکەن. بۆیە بەشێکی ئەو ڕێکارانەی لە سەرەتاوە لە میدیا، لە سۆشیاڵ میدیا، بەشێکی کە سەیاساناسەکان گیراوەتە بەر، بەڕاستی هەڵەیەکە ئەبوو هەموو ئەمانە زۆر بە جددی پارێزگاری لێ بکرایە. بەتایبەت یەکەم شت ناوی ئەم کچە، ناسنامەی ئەم کچە بە جۆرێک پارێزگاری لێ بکرایە، کە ئەمانە پێم وابێ هەڵەی تەواو باون و خاڵێکی تر ئەو بڕیاری کە ئەمڕۆ وەزارەتی پەروەردە داوێتی بەر لەوەی کە بێمە سەر ئەوەی کە ئێمە چیمان کردووە، چۆن کاردانەوەمان هەبوو بەرامبەر ئەم بابەتە. بۆم گرنگە لە بەرامبەر ئەم بڕیارە کە وەزارەتی پەروەردە داوێتی ببەستمەوە بەو ڕێکارانەی تر کە ئەکرێ لە داهاتوو چۆن مامەڵە بکرێت، چونکە من ئەوەم بۆ گرنگە چۆن ئەکرێ مامەڵە لەگەڵ ئەم دۆسیەیە بکرێ، نەک هەر ئەوەی کە ئەم دۆسیەیە کەزانی ومانە چیمان کردو یا هەستمان چۆن بووە، چونکە هەمومان دەزانین هەستی هەمومان ناخۆش بووە لە بەردەم ئازارێکی گەورە بووین. ئەمڕۆ وەزارەتی پەروەردە بۆ نمونە چەند بڕیارێکی داوای یەکێک لەوانە ساڵی لەدەستچوونی خوێندنی بۆ هەژمار بکرێت، و ئەم ساڵیش کۆنمرەکانی ساڵی سەرەتای بەشی یەکەمی بە دەرچوو بۆ هەژمار بکرێت، و هەر خوێندنگایەکیش ئەم کیژۆڵەی باوکی بخوازێ بچێتەوە بەر خوێندن. بەڵێ، ئێماڵێن مافی خوێندن پێویستە بۆ ئەم کچۆڵە جوانە بەردەست ببێت، بەڵام یەکەم شت کە پێویستە کاری بۆ بکرێت ئەوەیە کە پارێزەرەکان بەرگری زۆر جددی و سەرسەختانە بکەن. خاڵی دۆم ئەوەیە کە یاسا ڕێچکەی ڕاستەقینەی خۆی بگرێت، و ئەم تاوانبارانە کە ئێستا بە تەواوی لەسپیان ئاشکرا بووە لە قۆناخی تۆمەت دەرچووە، ئەم تاوانبارانە بە سزای یاسایی خۆیان بگێنرێن. هەرچەندە من لەگەڵ سزا لە سێدارەدا نیم بە هیچ شێوەیەک، بەڵام ڕام وایە ئەوانەی کە پێدۆفیلن دەزرێژی سێکسیەکەنە سەر مناڵ بەڕاستی پێویستە بخەسێنرێن. ئەمە بابەتێکە، چونکە ئەمانە بەتەنیا مەترسی نین بۆ سەر ئەو مناڵە، بەڵکو مەترسین بۆ سەر مناڵی تەواوی کۆمەڵگا لە هەرێمی کوردستان. و جیا لەمە ئەم پێویستی بە چارەسەری تەندروستی هەیە، چکە بەپێی ئەو راپۆرتە پزیشکیانەی کە خراوەتەوە، بەپێی ئەو زانیاریانەی باوکی ئەو کچە پەپولەیە خستوویەتی ڕوو، زیانی و ئازاری جەستەیی زۆری هەبووە. و خاڵێکی تر ئەم مناڵە بەپێی قسەکانی باوکی و پێی دەرکەوتنەکانی خۆشی بۆمان ڕوو نەبێتەوە، کە ڕوبەڕووی زیانێکی دەرونی زۆر زۆر گەورە بۆتەوە. بۆیە پێش هەموو شتێک، پێش ئەوەی کە بخرێتەوە ناو کۆمەڵگا، بە هەمان ناسنامە، بە هەمان ئاستی ناسینەوە، کە ئەگەری ئەوەی هەیە ڕوبەڕووی جۆرێک تر لە تاوانکاری یان بێڕێزی کردن یا تەریک کردن یان گۆشەگیری کۆمەڵایەتی بێتەوە، پێویستە بەڕاستی هەموو ئەم چارەسەرانەی پێشکەش بکرێت. پاشان بە ناسنامە و بە ناوێکی تر ژیانێکی کۆمەڵایەتی نوێ دەست پێ بکاتەوە، چونکە ئەشێ خوێنی لەدەست بچێ. بەڵام گرنگترین شت کە ئێستا پێویستە چارەسەری دەرونی و تەندروستییە بۆ ئەم خانمە، لەبەرەوە حکوومەت بۆی قەرەبۆی ئەو دەستێوەردان و کێشە هەرە گەورانە بکاتەوە کە لە ڕێگەی پۆلیس و ئەو گەندەڵیەک گەورە و چاپۆشی کردن لە تاوان بکاتەوە، کە پۆلیس تێوەگلاوە لە بنکە هەرە سەرەکیەکە کە باوکی باسی ئەکا چۆن ڕۆڵیان بینیوە لە حەشاردانی تاوانەکە، چۆن باند بوونە لەگەڵ خەڵکێکی تر. پێویستە نامەکەت گەیشت. بەڵێ نیاز خان، دوو شتە بوو لەسەری بۆستم بە یارمەتی بەڕێزت. یەکەم لەبەر من پێم وابێت لەبەرەوەی دوو جار یان سێ جار ڤایبەرەکەت کوژایەوە و دادگرسانەوە، ئەوانە جارجاریش ترپێک ئەکات، ڕەنگە ئاگات لەوە نەبێت ئێمە ڕوونکردنەیەکمان داوتمان مەبەستمان لە دەربڕینی ئەوەی قسەکانم پێگەیشت کاکمەریوانۆی ڕوونکردنەوەکە دراوە، قسەکی کاک ڕێبینیشم گوێلێ دا کاک ڕێبینی ژووتی وتی من باسی وەکەم کە لە دۆسیەکەیە ئاوا نووسراوە، یعنی بە ویژدانەوەگەمشتی بەڕاستی لە پرۆگرامێکی وە ئایبەیەکی گەورەیە کاکمەری. بێگومان ئەبێت ئێمە سیغەی قسەکانمان بگۆڕین، بەڵام ئیتر هەموومان ڕۆڵی ئەم ژینگەین بەڕاستی. کاکمەریوان زۆر بۆم گرنگە ئەو بڵێم ڕۆڵی ئەم ژینگەین چی؟ خەڵکێک بەخۆی لێ چالاکوان، خەڵکێک بەخۆی لێ بەرگریکاری مافەکانی مرۆڤ، یعنی هەنێک دەستەواژە هەیە لای کەمەوانەی کە بەرگری لە مافەکانی مرۆڤ بکەن بە تێگرا هەر ناوێکیان هەر کەسانێکن، پێویستە بڕوان بە نەهێشتنی جیاوازی ڕەگەزی هەبێ، پێویستە ئەو قۆناغیان تێپەڕان دبێ کە پەیوەندی بە چوارچێوە و دیدگای باوی نێسالارانی کۆمەڵگاوە هەیە. قسەیەکی ترم نییە بێگومان قسەکەت سەد دەسەد تەواو کە وتم ڕۆلێژم گەیمە بەسم لەو یاسا و ڕێسانەیەکە وا نووسراوە، یعنی ڕێبین بڵێ چی لە قانونەکە وای نووسیوە.
او دقیقه خونه اوه من بس میگینا ایمه مانان دقسکا ماوتم موتمان ما بس مان اواننیه لا هر شیبه مد دزری سکسیه بار حال بلام شتکی زور سرنج راکشت باز کرد من داوله که غربین اکم ام قصه نیاز خان با هند ور بگریه ابی ام کچب با ناوی کیتر با نازانم با پیناسی کیتر ها چی اگر چی ام کچا هر ناوی کی هبه لهر شوینه که بجی لهر قناقی که میجوی زمانی ابی و لهر شوینه که شابید لهر چو رقعی که جغرافی هم جیانه ام کچه تازه لدروی درونی و آزاری که چشتوه حتا ما و لبیری ناچه تو و حتا نکر او اوانی که انسان دوستیشن نکر بو او بو چنده های وکو او همیشه بخمو با آزارم بوی بلام زور گرنگه تو ام خاله لای خود به هند ور بگرید و داوای بکید و کو مافی کی او چوک منالا تو ان کردو بو وکیل تم او ارک اخلاقیت دوای ک تو نکر لسر ریچک ریاسا کان بروی و ولیکاد کو ک نیاز خانوتی داوای زیاتر کی قانونی شه و پشگیری شت اکریتو من پی موابه شی کی زورینا بلان پی جی بی ملایتو کا گربین پیم خوش بو یکی چند دقیق تان بمه اگر بو چونه که تایبه تان هبه که که من لباله تو دست پیم کن فرمو بله من نازانم نیاز خان توزه که این بو دمی بکردی باسکم من شتیگنی لای من اوی که پریدالیم پرده کسینی من همیشه گوتوما که بداخل شرفی کرد هلن او گله اما زوزور کارساتا و زور زال روی تندرستی شوا حنده که هر خوی پرده کتینین یا من همیشه گوتو ما بیشرف او کسیه که ماستی بزن با ماستی مر بفروشه بیشرف او کسیه که خیانت لنشتیمانه کی بکد بیشرف او کسیه که فیل لکوملگا کی بکد همیشه لای من شتیگ نیه ناوی پرده کتینی بی و شتیگ نیه بناوی شرف تنه لگلی افراد بی و من تاثر از خان باورم با یکسانی و جندری اما واقعی و پراکتیکی اما حق سیزل نیا بایا بلا مکو باس کرده یعنی من نزانم باسی پرده اکسینی شم نکرده اما لروی که پارزرکی باسی کرد اوی که گرنگه یعنی اما نیا دزریجی لپشت و لپشو اما شتی چی گرنگ نیا اوی که گرنگه منالی چی پاپولر رفین دراوه منالی چی پاپولر رفین دراوه بهوش کرده اما دزریجی کدنه با سر تا هموی کمالگا وکو گوتم باری کمال اصایش کمالایتی من خراوات خطر اصایش کمالایتی که لعصایش عبوری و لعصایش نشتیمانی زوزو گرمترا برخال بوی که من سفاستکم برنامه که من پیمو عبرو کتایی دیتی اوی که گرنگ بی من ام خالم پیش ناس کردوا ایشم نسر کردوا که ام کتا یکم زار لگرک که کونی خوین بگوازدیتا و گرک شیتر و فعلا اوی که ناوکه بگورده ناو گورین پیموی که اقربینیش در روی قانونی و دزانی آسانه و به شیوازه چی تیر چون که به داخل کمالگای اما همیشه اشتخراپکن لبیر نکد دوی 30 سالی تیر که ام کسا دبی به 30 سال هر اما امال لخیال ام کمالگای دمینه بویا و تاکه که ام کسا بناوی چی تیر و لگرک چی تیر و با فرمی چی تیر بیتون او کمالگا و براستی اما لگل چند برادران اوروپا ایش من نسره و کدوا قسم من نسره و کدوا که اصلا لم کمالگای نمینه ام کسا ببردری تا دروی ولاد لوی جیانی چی آرام و خویندن تواب کاد و لدستی چی امین دابید اما جدو ازار دگره تو سر باو چی آیر رازیه بمشوید چون که حتی وزارتی کار لسه پیجنازی چی من چوی سانخان پیوندی پیو کردم و پیوندی باباو چی کربو که بچه تا وزارتی کار ام دالا بوی لدستی چی امین دا بید و تا ام کسی اگلاد بید توا لجر چاودیری وزارتی کار و باری کمالاتی دا بید بلام دیاره که لقمان قبولی نکرد بو که دا بید للای خوی بید بای ام پیش نیازانه زون زو گرنگه و هیوه داریم که ام پاپوله ها چون که دوازار ام پاپوله ها بخواستی خوی نبوا بابلین هر چیه چی کل بید چون که ام پاپوله ها مداله چی 7 سالان بلکه ام ظلم لیکره ها و پیم وای دوازار ام پاپوله ها دبی تا رزکشکینی کمالگه و پیم وای لدوار روش کسی چی نودارو کسی چی
زۆر بە سوودی کۆمەڵایەتی بۆ کۆمەڵگا و بۆ کوردستان لێ دەردەچێت و دڵنیام سەرکەوتوو دەبێت و بە هەمومان ئەوەی پێمان بکرێ ئاگامان لێ دەبێت. زۆر سپاس کاکێ، من دەسەکان و خۆش بێ، من دەستخۆشیت لێکەم، زۆر بە جەرائەتە و زۆر بەوە ئەو کارەت ئیبراز کرد و گەورەت کرد. من ئەمە بە واجب دەزانم، ئەمە نەڕیاییە، ئەمە بە واجبی ئەخلاقی نیشتیمانی ئینسانی دەزانم. ئینسان لای من گەورەیە بە تایبەتی منداڵ و ئەمە هیچ منەت نییە و بە ئەرک و وازبی سەرشانی خۆمی دەزانم و بەردەوام دەبم لە حەز هەموو ئەو دۆسیانی کە دێتە لام و هەمووی لە سۆسیال میدیا و لە میدیا دەجولێنم، چونکە وەکو گوتم ئەم پەپولە 7 ساڵانەیە ڕێزکێشکان ئیتر دەرگای تری کردەوە بۆ خەڵکی تریشکە ئەویش بێت داوای مافی خۆی. من هیوادارم ئەم کەیسەی تازەش کە لە بەدەستە هیوادارم سەرکەوتن بەدەست بێنیت بە سەلامەتیش لێی دەرچیت کە هەمومانەوە هیوایمانە. هەر کاتێکیش پێویستیت بە هاوکاری هەبوو، هاوکاری سۆشیال میدیا، ئێمە لە خزمەتی بەڕێستاین کاکە ڕێبین. من هەنیشتم وتو و پێم وابێ ئەوانەی تۆ کەمن، بەڵام فەرموو ئازادیت، فەرموو. وەڵا من پێش ئەوەی باسی یعنی بابەتەکەی ئەو هەر ئەو بابەتە بکەمەوە دەبێت بڵێم نیازخان تۆزێک بە تعصبەوە کەلیمەکەی منی وەرگرت. من یاساییم دێرە وەکو قانونی وەکو پارێزەری دۆسیەکە خۆت کە قسە لەگەڵ کردم وتت تۆ بۆیە بانکراوی بۆی باس لە دۆسیەکە بکەی وەکو خۆی، چونکە من دۆسیەکەم خوێندیتەوە کە ئەوەی من باسم کردووە مانای ئەوە نییە کە تاوانی بەرامبەر نەکراوە. تاوان هەر تاوانە، دەست درێژی هەر دەست درێژی، ئەگەر خۆم بمزانی بە ئەو عقلیەتەوە بۆچوونم هەبا کە تاوانی بەرامبەر نەکراوە، خۆم نەدەبووم بە پارێزەری ئەم خاتونە بچکۆڵەیە. ئەوە یعنی بە هیوام بە حەڵە تێنەگەیشتی بەو شێوەیەش تعصبت نەبێ بەرامبەر بە هەموو ڕەگەزی نێرینە. لەبەرەوەی ڕەگەزی نێرینە هەیە زۆر زۆر متعاتف و زۆر زۆر خەمخۆری ئەو بابەتەیە، نەک ئەو بابەتە تەواوی پرسەکانی کە پێیوەستن بە پرسی یەکسانی جێندەریەوە لە کوردستان، ئەگەر زۆری ئەگەر کەمینەش بی بەڵام موجودی هەیە. من ئێمە ئێستا تیمێکی پارێز دەمێ ئەوش باسکەم، ئێستا ئێمە وا خەریکی تیمێکی پارێزەران بە هاوکاری تەواوی ئەو خەمخۆرانەی کە لەگەڵمان بوون لە ئیبرازکردنی ئەو دۆسیە و یا لە هەوڵدان بۆ ئیبرازکردنی ئەم دۆسیە، ئێستا وا خەریکە تیمێکی پارێزەران دروست دەکەیت. تیمێکی پارێزەران هەر لە هەولێر و پارێزگای سلێمانی و کۆیە و شار و شارۆچکەکانی تر لەبەرەوەی پارێزەرێکی زۆر داوایان لێ کردووین خۆبەخشانە بێن، لەگەڵمان بەشدار بن بۆ ئەو بابەتە، بۆ ئەو تاوانە، یعنی بۆ ئەوەی بەرگری لەو خاتونە بچکۆڵەیە بکەین. و دەمێ ئەوەش باس بکەم، ئێمە ئێستا لە هەوڵ دەین بۆ ئەوەی دۆسیەکە مەجایەکی تەواوی خۆی وەرگرێتن، لە هەوڵ داین دۆسیەکە دووبارە بگەڕێنینەوە، قۆناغی لێکۆڵینەوە لەو کاکرەبیر. پرسیارێکم هەبوو لە بەڕێزت، پرسیارێکم هەبوو لە بەڕێزت، ئەو پێکدادانە دادگایەک لەو لاوە، طبعاً ئەمێ دادگایە و نەی من بزانم، ئەو هەمان ئەو یاسای سزادانەکەی عێراقییە کە لە ساڵی 60-70 ساڵ پێش ئێستا نووسراوەتەوە، ساڵی 69 ئەوە کرا، ساڵی 69. زۆر وایە، ئافەرم بیرت قسمەوە، زۆر سپاس. ئێستا لەگەڵ جیهانی ئاوا تۆزێک گۆڕانکاری و هەنگاونان بەرەو بە عەلمە نەکردن و بە مۆدێر نەکردنی کۆمەلگا تۆزێک بەریەککەوتن دروستە بێت. کام بەریەککەوتنە دروستە بێت؟ لەلایەکەوە دادگا ڕەتی کەفیلیان دەکات، لەلایەکەوە سەرۆکی هەرێم و سەرۆکی حکومەتوانە یەنە سەرخەت و دەستگیریەکەنەوە. ئایا لە ڕووی یاساییەوە سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت ئەو دەسەڵاتیان هەیە ئەم کارە بکەن، یان خۆڕسکانەیە و قبولکردنی نەیاساکەیە؟ لە ڕووی یاسایی و لە ڕووی دەستوریەوە، لەو ئێمە دەستوورمان نییە لە هەرێمی کوردستان سێ دەسەڵات هەن: دەسەڵاتی دادوەری، دەسەڵاتی یاسادانان کە پەرلەمانە، دەسەڵاتی جێبەجێکردن کە حکومەتە. حکومەت بە هیچ شێوەیەک بۆی نییە تەداخل لە ئیشی دەسەڵاتی دادوەری بکاتن. ئەوەی کە کراوە، ئەوەی کراوە ئەوە خۆڕسکانە بووە، وشکانی ئیرادەی ئەنجومەنی دادوەری بووە. بەڵام فی کل الئەحوال دەستگیرکردنەوەی هەر 5 تۆمەتبار بوو، کە 2 تۆمەتبار
تازه دەستگیر کران ئەو ئێمە لەلایەکی تر بە شتێکی ئیزابی ئەوەی دەکەین بەڵام سلبیاتەکەی ئەوەیە زعیفکردنی ئەنجومەنی دادوەریە لە بەرەوەی ئەنجومەنی دادوەری ئەنجومەنێکی سەرووی ئەنجومەنی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی بەڵە شتێک هەبوو لە یاسادا ببوورە نیازخان ئێستا ئێمە لای بەڕێزێت من پرسیارێکم هەبوو کاک مەریوان لە کاک ڕێبین زۆر زۆر گرنگ بوو ئەویش کاک ڕێبین ئەو پرسیارەیە لە یاسا عێراقیەکان کە لە هەرێمی کوردستان کاری پێئەکەن چۆن ڕێگا دراوە بۆم گرنگە ئەمەشی بکەیتەوە بۆ بیسەران و بینەران چۆن دەرفەت دراوە کە ئەو کەسەی کە اختیسابی ژنەکە ئەکات هەمان کەس ئەگەر خێزانەکان ڕازی بن بیخوازێتەوە واتە مارەی بکاتەوە زەواجی لەگەڵ بکات اما نیاز خان از کاک مریوانیش باستی کرد یاسای سالی 1969 یاسای که استا براستی پیوستی به همواره چی تواو خیا یاسای که کدان دراوا حسابی پیاو سالاری که زور زور تواو کراو لیاسا که ضدی یکسانی جندری بولی واقع دا ام یاسای و یعنی قبولی امی کردوا اگر هر پیاوێک ئافرەتێکی اختصاب کرد دواتر که هێنای لە جەریمەکە عقوبه دەکرێت یعنی عفو دەکرێتن که ئەمە یعنی شتێکی ناواقعیە بەڵام بەداخەوە لە یاساکە هەیە یعنی من چی بکەم یاساکە ئەوەی تێدایە یاساکە ئەو دەستەواژانەی تێدایە کە تازە لای تۆ لای لەوەیە لە بەشێکی زۆر لە هاوڕێیان دەستەواژەیەک بی یعنی لایان قبول نبیت من ناتارم من تاک من که باز دیا ساده کم دبی باز دوش که سقط آنچ بکم یعنی دا من قبول ما قبول منیه آوش دیکی ترا اما پیوستی به هموار هیا کاملا کاملا تریج مادی تریج براسی پیوستی به هموار هیا کاتی خوی مام جلال کراب سروکی هریم پیش کاک مسعود کراب سروکی هریم بریارێکی دەرکردووە بوو بە یاساش وەکو سەرۆکی هەرێم ئەو دەسەڵاتەی هەبوو ئەو کاتە نازانم ئێستا وابیانە ئەوانەی کە لەسەر مەسایلی شەرەف و نامزپەرستی ژنان دەکوژن کچە ژنە ژنی خۆی هەر کەسێکی بێ وەکو قەتلێکی عەمدی حساب بکرێ نەک وەکو غەسڵ عار و ئەو شتانە و فعلا پێم وابێ ئێستاش ئەوە چۆتە بواری جێبەجێکردنەوە لە یاساەبس من پرسیارێکی ترم هەبوو کاک ڕێبین لە قانون شتێکی پێوترێ مەساڵح العامە مەساڵح ئەو بەرژەوەندیە گشتیەکانی گشتی بۆ بەسە بۆ نمونە کەسێک دێت لە خێزانەکەی من دوانسیانێکم لێ دەکوژێت و منیش دەسەڵاتم هەیەک چەک و تفەنگم هەیە بۆ یاسا و بۆ دەسەڵاتدارانی وڵاتە ئەو شوێنە مافی ئەوەیان هەیە دەسەڵاتی ئەویان هەیە کە من بگرن زیندانیم بکەن خۆ من هیچ تاوانێکم نەکردووە بەڵام لەبەر ئەوەی منیش ڕەنگە لە ڕووی گیانی تۆڵەکردنەوەەوە منیش هەستم بە توند و تیژی کاردانەوەیەکم هەبێت وە کەسانی تر بکوژم لێرەدا گرتنی من زیندانی کردنی من بەو مادە قانونەکە پێڵم بەرژەوەندی گشتێ باڵاکان زیندانی بکرێم یاساییە ئایا ئەمە جاران یاسا بوو من دڵنیام بەڵام ئایاشتی ئێستش ئەوەشتە هەیە چکە من وای دەبینم لەڕێی ئەو بەرژەوەندی باڵایەوە هاتون ئەمانیان گرتوتەوە بۆ ئەوەی کە سۆسیال میدیا کردی بەڕاستی کەم نەبوو بەڵێ طبیعی خاڵی باست کرد ئێستاش هەر هەمان شێوە وجودی هەیە یعنی دیفاع نەفس دەستگیرکردن و سزادانیشی هەیە بەڵام سزادانێکی زۆر کەمە هەر لەوەی 3 ساڵێک بێتن اما من یعنی اوی که باست کرد براستنی بر جواندی گشتیم کامل اگه بابا کتر کامل اگه شتی تریش من نموی لیره باست کم کامل اگه ماده و یاسای تر و حالت تریش من هیا همان شوی او بابا که برزد باست کرد بلام فی کل الاحوال یعنی کاغ مدیوان ام یاسای سزادان عقوباتی عراقی لەگەر واقعی ئێستا ئەمە زۆر زار باسمان کرد یا پێویستی بەوەیە هەموار بکرێتەوە هەتا پێویستمان بەوەشە یعنی هەردوو هاوڕێی بەڕێزم کاکهێمن و نیازخان کە دوو ڕۆژنامەنووس و دوو چالاکوانی دیارن لە هەولێر و لە هەرێمی کوردستان و کۆمەڵێک چالاکوانی تری چالاک و زۆر باشیش وجودیان هەیە لە تەواوی هەرێمی کوردستان بەڕاستی پێویستمان بەوەیە دوای کەیسی ئەم خاتونە بچکۆڵەیە
پێویستمان بۆیە یاسایەک لە هەرێمی کوردستان ئیش دەرکردنی یاسایەک پەسەندکردنی یاسایەک بکەین بە ناوی یاسای پاراستنی مافی منداڵ لەبەرەوەی بەڕاستی ئەمە دەستپێکێکە پێم وایە حاڵەتی تریش هەیە بەڵام کەسیان زراعەتی ئەویان نەبووە وەکو باوکی ئەم خاتونە بەڕێزە بێ لە بەردەم کەناڵەکان و لە سۆشیال میدیا باز لە واقعی ئەو حاڵەتە بکا بەسەر قسەکەی داهاتووە بەڵبوێ پێویستمان بەڕاستی بێجگە لە قانونی عقوبات کە هەیە و ئێمە خۆمان رەخنە و تێبینیمان لەسەری هەیە بەڵام پێویستمان بۆیە یاسایەک لە هەرێمی کوردستان پەسەندکرێت لەلایەن پەرلەمانەوە دەربچوێندرێت کە یاسایەک بی تایبەت بی بە پاراستنی مافی منداڵ بۆ ئەوەی لە حاڵەتی ئەوەی کە هەر مناڵێک تووشی ئەو بابەتە دەبێتن تووشی ئەو هەموو ڕۆتینیاتە سەیری ناو دادگانە بیت دادگا کە هەر بابەتێک خۆی وایە هەر بابەتێک یاسا خاصەکەی ئیشی پێنەکرێ یان یاسای خاصی نەبێتن بەڕاستی لە یاسا عامەکە زۆر دوور و درێژ و ڕۆتینیاتی زۆر سەیری بۆ دروست دەبێت و بە شێوەیەکیش دەتواندرێت تەلاعب بە و بابەتەش بکرێت لەبەرەوەی لە یاسا عامەکان زۆر بە تەواوەتی نەچووی لە ناو بنج و بنەوانی بابەتەکان بەڵام لە یاسا تایبەتەکان کە دەر وجودیان هەیە و یان لە داهاتوو دەریان پەسەند دەکرێت و دەردەخوێندرێت لەوێدا بەڕاستی بە تەواوەتی دەچێتە بنج و بنەوانی ئەم زۆر حاڵەتان زۆر سوپاس کاکە ڕێبینگیان زۆر زۆر سوپاس نیاز خان بفەرموو بە ڕێزەکەم بەس من پرسیارێکم هەبوو ببوورە ئەگەر ڕێگەم بدەیت تێکەڵی بکەی لەگەڵ ئەوی خۆتە قسەیەکی جوانی کە کاکە ڕێبین کە یاسای بۆ منداڵ بۆ پاراستنی مافەکانی منداڵ دابنین ئەگەر چیکەوێتە ناوزمنی مافەکانی مرۆڤیشەوە بەڵام ئیتر خۆ کۆمەلگای ئێمە بەڕاستی بێ بداکەی بە شتی زۆر بکەی بۆ هیچ شتێکی کەمی دەستکەوێ پرسیارەکە لێرەدایە خۆ لە ئەوروپاشدا مناڵە پارێزرێت ئەم تاوانانە خۆ هەر لە ناو کۆمەلگای کوردیان نییە لە ناو هەموو کۆمەلگاکاندا هەن و لە ناو هەموو چین و توێژەکانی ترا هەن تەنها لە ناو کۆمەلگا ئیسلامیەکانی شانە بەکو لە ناو کۆمەلگا ئاینیەکانی تریشدا ئەمانە هەن شتێک ئەوەی کە پێوترێت مافی منداڵ و ئەو شتێک کە پێوتێت چالاکوانەکانی وەکو بەڕێزت لە ناو کۆمەلگا ئەوروپیەکانیشدا کۆمەلگا مۆدیێنەکانیشدا ئەم جۆرە چالاکیانە بەرامبەر بە پاراستنی مافی کەسانی تر هەر هەیە بەڵام ئاستی ئەو چالاکیەکانی ئێوە بۆ فراهەمکردنی ئەم داخوازیان و پاراستنی مافەکان بە بۆچوونی تۆ گەشتێ کوێ لەم کۆمەلگا سەقەتەی ئێمە لەم کۆمەلگا سیستەمێکی پەروەردەی تا سەری ئەسان سەقەتمان هەیە یەوە گەشتونەتە کوێ گەشبینن ڕژبینن ئەم کارە ساتانە پێتان وایە هەر ئاوا ماوەیەکیش بەردەوامە بێ یان کەمی کردووە شتێک لەو بابەتە حەزەکەم ڕوونکردنەوەیەکم دەیتێ کاک مەریوان گیان پێش هەر شتێک چالاکوانان بەرگریکارانی مافەکانی مرۆڤ هەر یەکێک لە ئێمە بەردەوام خۆمان پێویستمان بە خۆ نوێکردنەوەی زیاتر و بەڕاهێنان هەیە چونکە بۆ بەرگریکردن لە مافەکانی مرۆڤ و مەسەلەی دیموکراسی و مافە تاکەکەسیەکان و مافە گشتیەکان بەڕاستی پێویستە ئینسان ڕوئیا و میکانیزمەکانی بەرگریکردن بە تەواوی شارەزا ببێت و چۆن حتا ئەوەی کە پەیوەندی بە سۆشیاڵ میدیاوە هەیە چۆن بەکاری ئێهێنی چۆن نامە یا پەیامەکانی هەر دۆسەیەک زیاتر بەهێزەکەی بۆی سەرنجی کۆمەلگا ڕابکێشیت بۆی پشتیوانی تکایە ڕای گشتی دروست بکەیت ئەمە خاڵێکە کە من زۆر زۆر بە گرنگی ئەزانم بەڵام ڕاستێکی ئەوەی ئەمە کێیکە ئێمە یەکێک لە کێشە هەرە گەورەکانمان ئێمە زانین تەخەسوسی کەم هەیە لە ڕێکخراوەکانی حکومیەکان کە لە هەرێمی کوردستان هەن و زۆر بەداخەوە کێشەکانی هەرێمی کوردستان ئەوەندە زۆرن کاک مەریوان گیان یعنی وای لیاتەوە لەگەڵ کاک ڕێبین لەگەڵ کاک هێمن لەگەڵ چەندین هاوڕێی تر لە یەک کاتا لە چەندین دۆسیە کارەکەین و چەندین دۆسیی تر دروست دەبێت هەنێ دۆسیی تایبەت دروست دەبێت ئەبێ زۆر بە تایبەت کاری لەسەر کەین بۆی ژیانی ئینسانەکان یا تاکە کەسێ ڕزگار کەین بە هەر پێوەر و بە هەر شێوازێک بێ و بەشێکی ئەم کارانەی کە بەڕاستی ئەشیکەین بەشێکی زۆری ئەوەی کە ئەگەن بە چارەسەری یا کاری بۆ ئەکەین پێویستە دوور بێ لە چاوی میدیاکان و لە چاوی سۆشیاڵ میدیا لەوانێ ئەم دۆسیانە بپەڕنەوە بۆ سەر ڕووپەڕی ماڵپەڕ و ڕۆژنامە یا سۆشیاڵ میدیا ژیانی ئەم ئینسانانە زیاتر بکەوێتە مەترسیەوە بۆیە چارەسەری کۆمەڵێک کێشە هەیە بەردەوام لە سێبەرەوە ئەکرێن و کاریان لەسەر ئەکرێ خاڵێکی تر کە بۆم گرنگە باسی بکەم
ئەوەیکە پرسیارێکم کرد کە لە کاگرێبین بوو بۆی بە مەبەستم زانی کاگرێبین خۆی ئەمە بخاتە ڕوو بەداخەوە یاسا عێراقیەکان لەبری ئەوەی مەفهومی دادپەروەری بەدەست بێنن هاتوونەتەوە جارێکی تر ئەو کەسەی کە قوربانی دەستدرێژی سێکسیە هاتوون کردوانێتەوە خەڵات و دیاری بۆ ئەو کەسەی کە تاوانی دەستدرێژی سێکسی بە ئەنجامە گەیەنێ زۆر زۆر بەداخەوە ئەمەش وەک هەلێک زۆر جار دانراوە بۆی هەر هەم کەسەکە دەربازی بێ لە سزای یاسایی دوێن بۆی ئەم ژنە ڕووبەڕووی کوشتن نەبێتەوە ئەمەش تەبعان بەپێی ئەو دابوونەریتە کۆمەڵایەتیە باوەیە کە بە بۆ چۆنی من وەک ئەوەی چۆن لوبنان وڵاتی لوبنان کە خۆم یەکێکم لەوانەی ئەو پرۆژە یاساییم لە ڕابردوواژوو کرد لەگەڵ لوبنانیەکان ئەویش ئەوەیە ئەم یاسایە بە تەواوی گۆڕانکاری تیا بکرێ وەلەو بڕگەیە هەموار کرێتەوە لە هەموو دۆخێک لە هەموو دۆخێک پێویستە ئەو کەسەی کە دەستدرێژی سێکسی ئەنجامەدا بۆ سەر ژن بۆ سەر پیاو و بۆ سەر مناڵی کچ یا پیاو یا ڕەگەزی سێیەم کە ناسنامەی سێیەمەوە پێویستە ئەوانیش دانیان پیا بنرێ لە هەر دۆخێکا بێ پێویستە لە ڕووی یاسایەوە سزای تەواوی خۆیان وەربگرن لەم دۆسیەیە جگە لەوەی کەم سەد لە سەد متفقم لەگەڵ کاگرێبین بۆی کە ئێمە پێویستە یاسای تەواو تایبەتمان هەبێ بۆ بەرگریکردن و پاراستنی مافەکانی مناڵان ئەو ئەمە پاپشتێکی تر هەیە کاگرێبین ئەویش بنەما یاسانی و دەوڵەتیەکانە زۆر بە تایبەت یاسای تایبەت بە مافەکانی مناڵ عێراقیش واژووی کردووە کە تەنیا یاسایە زۆرترین وڵات لە سەرانسەری جیهان واژوویان کردووە ئەمە پاڵپشتێکی زۆر گەورەیە کە بۆ ئێمەش لە هەرێمی کوردستان هێشتا بەشێکین لە عێراق بتوانین پاڵپشت بەو واژووکردن و بەو ڕێکەوتن نامەنێ و دەوڵەتیە ئەم بنەمایانە بەرجەستە بکەین ئەشێ بۆ ئەم بابەتە تەنانەت دادگا تایبەتی شەبێن ئیسەر ئێوە لە ڕۆژانی داهاتوو کە بۆ پرۆسی دادبینی ئەچن ئەبێ ئەم مناڵە جوانکیلەیە لەگەڵ باوکی کە ڕۆژانێکە ئەوەش ساڵ زیاتر بە ئازار و ئەشکەنجەی دەرونی و جستەیەوە ئەژین بەناو هەموو دادگا تێپەڕن و ناسنامەی ئەم مناڵە ئاشکرا بێ و لەم بابەتە ئەشێت بەپێی ناوەڕۆکی یاساکە تێبینی ئەوەش بکرێت کە یاسایەکی تایبەت هەبێ بۆ مامەڵەکردن لەگەڵ مناڵ یا نەوجەوان یا ئەوانەی کە تا خوار تەمەنی هەژدە ساڵانن و ڕێوشوێنی پێویست هەبێ بۆ پاراستنی ئەمانە بەداخەوە هەر ئەمەی ئەوە بڵێم کاک مەریوان گیان هەندێک دۆسیە هەبووە کە قاسر بوون دەستدرێژیان کراوەتە سەر لەلایەن باوکیانەوە براونەتە ناو زیندانەکانی ئاسایش لەبری ئەوەی ئەم مناڵانن لە ڕێوشوێنی تایبەتی خۆیان بن گوایە ئەمە ژیانیانە پارێزن کەچی لەو شوێنانە ڕووبەڕووی دەستدرێژی دیکە و زەواجی بەزۆر بوونەتەوە لەگەڵ تیمەکانی ئەم شوێنانە بۆی دۆسی زۆر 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 پڕ ئازار هەن لەو بارەیەوە بەم جۆرە بە یاسا مەفروزە ئەمە چارەسەر بکرێت بەڵام ئێمە کێشەمان بە تەنیا لەگەڵ یاساکە نیە لەگەڵ جێبەجێکردنی یاساکە کێشەمانەیە کاک مەریوان هاوڕێیە بە بەڵگەی ئەوەی کە سەرباری ئەوەی سزا دانراوە دەستگیرکردن دانراوە بە تایبەت ئەوەی کە کاک لوقمان باسی ئەکا ئەم تاوانبارانە لە دۆخێک پێشتر دانیان بە تاوانەکەیان ناوە ئەنجا بە کەفالەت ئازاد کراون بۆیە پێویستە یاسا تاو ڕۆڵی خۆی ببینێ و دەستگا ئەمنیەکان لەبری ئەوەی ببنە شوێنێک بۆ هاوکاریکردنی تاوانباران بۆ ئەنجامدانی جەریمە بۆ شاردنەوەی باند بۆ ئەنجامدانی کوشتنی تر یا دۆسی بە قاچاغبردنی تر پێویستە ئەمانە ڕۆڵی ڕاستەقینی خۆیان ببینن بۆ پاراستنی ئاسایشی کۆمەڵایەتی ئەم دۆسیەی پێمان ئەڵێت لە دۆخێکدا ئەگەر ئەو خێزانانەی تر ئێمە لەبیرمان بێ کە ئەم حاڵەتانەی کە هەن وەک خۆت باست کرد جەریمە تاوان لە زۆرینەی کۆمەڵگاکانی جیهان هەیە بەڵێ بەڵام لە زۆرێک لەو کۆمەڵگایانەی کە ئێستاش جەناب چیایەژی تاوان ئەکرێ بەڵام لە بەرامبەر ئەوە سزا هەیە وەرە لەو وڵاتە دۆسیەیەکم پێ بڵێ کە تەواو تاواتاوە هاوشێوە بێ لەگەڵ ئەمە بەڵێ لە زۆر شوێنیش لەو وڵاتانش پۆلیس تاوانەکا جەریمە ئەکا بەڵام بم یعنی ئەڕادە ئابڕوبەرەی هەرێمی کوردستان نیە کە دیعای زۆر گەورە بۆ مەسەلەی دیموکراسی مافەکانی مرۆڤ ئەکرێ بێنە بەر چاو دەگەر کاک لوقمان باوکێکی ئازانە بووایە باوکێکی بوێر نەبووایە بۆ بەرگریکردن لە مافی کچەکەی چی ڕووی ئەدا بۆیە یعنی لێرەوە زۆر زۆر شانازی بە کاک لوقمانەوە کەم باوکایەتی تۆ هێز و بوێریە بۆ ئێمە و باوکایەتی تۆ وەک ڕەمزێکی تاج و شانازیە بەسەری ئێمەوە و هێزێکی زۆر زۆر گەورەیە بۆ باوکانەی ترکە ساڵانێکە مناڵەکانیان دەستدرێژی جێراوجۆریان کراوەتە سەر لە بەرامبەر بڕێک پارە بێدەنگیان کردووە دۆسیە هەیە لە بەشێک لەلای ڕێکخراوەکانی سلێمانی تاوانبار ئاشکرا بۆ کەچی چوون ئەو کەسەی کە دەستدرێژی کردۆتە سەر مناڵەکەواتەوەی کە پیدۆفیلە بە بڕێک پارە خێزانەکەی ڕازی کردووە دەستبەرداری بۆ یان بەشێک لە خێزانەکان وتوویانە هیچ نییە بەس دەستی لە سنگی کچەکەمان داوە دەستکاری جەستەی کردووە لە بڕێک پارە لە مەلەفەکە خۆش بوون یا هەنێک مناڵی هەن
بابەتی کارکردنی سەرشەقامیان پیاوا کرێ لە ترافیک لایتەکان، یەک ڕێکاریان پیاوا کرێ، بەشێکی ئەم پیاوانە ئەیان بن دواتر دەزریژی سێکسیانەکەنە سەر. نامەوێت ناوی ئەو ڕێکخراوەی سلێمانی بێنم، ئەوان تەقریبەن 25 مەلەفی هاوشێوەیان لەلایە و مەلەفەکان زۆر زۆر مەترسیدارن. بوو بە پێچەوانەوە من لەگەڵ ئەوەم وەک ئەوەی کە بەشێک لە میدیا جیهانیەکان ئەیکەن، ئەو کەسانی کە پیدۆفیلن مەترسی لەسەر مناڵ دروستەکەن، پێویستە ناسنامەیان، وەسفیان، ڕەفتارەکانی هەڵخەڵەتاندنی منداڵ هەموو ئەمانە ئاشکرا بکرێ بۆی خێزانەکان، دایک و باوکەکان، خوشک و براکان، هەر کەسێک ئەم کەسەیان بینی ئاگاداری مناڵەکانیان بن، لای کەم پۆلیسی لێ ئاگادارکەنەوە بۆی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بە بۆچوونی من. هەر هەمومان سەرباری هەموو ئەرکە زۆری کە لەسەرمان و بەردەوام سەرقاڵی بەرگری کردێنن لە دۆسی مافەکانی مرۆڤ، بەڵام پێویستە بە زووترین کات ئەو پێشنیارەیەکی کاک ڕێبین خستێ ڕوو کاری بۆ بکەین زۆر بە جددی بە هەماهەنگی و بەیەکەوە. هەڵبەت ئەمەش لە ڕێگەی کەسانی پسپۆر و تایبەتمەن. خاڵی دووەم ئەوەیە کە ئێمە هەوڵ بدەین بۆ ئەوەی نەک هەر ئەوە نەیەڵین لە یاساکە ئەوەی کە کەسێک کە دەستدرێژی کات مافی هەبێ، ئەو کەسێک کە دەستدرێژی سێکسی خستۆتە سەر، کردۆتە سەر، بیخوازێتەوە سزای یاسایی وەربگرێ، بەڵکو بڕگەیەکی ترش زیاد بکەین، وەک ئەوەی کە لە ئەوروپا هەیە. هیچ پیاوێک تەنانەت ئەگەر ئەم دوانە ژن و مێردیش بن، هیچ پیاوێک بۆی نییە بەبێ خواست و داخوازیش نەکە، تەنانەت لە کاتی خەوتن یار حاڵەتێکی تر کە هەیە بە زۆر بیاوێ سێکس لەگەڵ ژنەکە بکەن. لە بەشێکی وڵاتانی ئەوروپی تەنانەت ئەمەش ژنەکان توانن سکاڵا بکەن، یعنی دەستدرێژی هەرەوە نییە کە لە دەرەوەی مەسەلەی ژیانی هاوسەرگیر بکەن. با من شتێکی بەریتانیات بۆ بگێڕمەوە، هاوڕێیەکمان سێ هاوڕێی خۆمە لێرە ئەڵێ سایەکی تەکسیە ئەو لە ئەوروپا لە بەریتانیا. ئەڵێ کاتێک شەوانە هەندێک لەو خانمانە ئەبینەوە بۆ ماڵەوە، ئەگەر بە هەر جۆرێک بێ، حەپی خوارد بێ، مەشروبی خوارد بێ، یان خەوی خۆی خەوی هات بێ، لە دواوە خەوتی بێت، ئەڵێ گە بە دەنگ لەگەڵ یا خەریک بین هەڵسێت و دابەزێت و بڕاتەوە بۆ ماڵەوە، ئەڵێ باشە. بەس ئەگەر ئەمە ڕووی نەداڵێ، بۆمان نییە دەرگاکە بکەین و دەستێکی بگرین و بیبینە ژوورەوە. ئەڵێ بێ پۆلیس تەلەفونەکەین بۆ پۆلیس خۆی ئەیباتە ژوورەوە. من زۆر زۆر سپاس بۆ ئێوە دیارە قسەتان زۆر زۆر زۆری تری شێوی بکەین، بەڵام بەرنمەکەمان سعاتوینێکی خایان. من زۆر سپاس بۆ بەڕێزانەکە. من لێرەوە داوا لە لەوانەکەم لەو میوانە بەڕێزانە، ئەگەر کەسێک لە تەرەفی ئەوانەی کە تۆمەتبار کراون بەم قەزیەیە لەسەر خەتە، یاخود کەسێکیان لێناسە، یان بار پارێزەرێک هەر ئێستا ژمارە تەلەفونەکەی بنێرێت بۆ مسنجەرەکەم، وەری دەگرم. ئەگەر پێشی خۆش بێ هەر بە دەنگ ئەتوانێ هەر بە دەنگ بەشداری مام بکە. ئەویش مەریوان، هیوادارم هەرگیز ئەوە نەکەی، داوای لێ بردنەکەم، هیوادارم هەرگیز ئەوە نەکەی، چونکە بەشێکی ئەم دۆسەیە ڕوونە. هەر کەسێک لە تەرەفی تۆمەتبار یا تاوانبارەکانەوە بێ، بەرگری لە کەسی تاوانبارەکە و ئەمە بابەتەکە بە ئاراستیەکی ترەبا لە ڕابردوو دۆسەی هاوشێوەمان بینیوە، میدیاکار قسەیان لەگەڵ تەرەفی تاوانبار یا تۆمەتبار کردووە، یعنی دۆسیەی کوشتنە کۆمەڵایەتەکان بە هەمان شێوە پیاوەکان هاتوون بوختانیان دروست کردێتەوە بۆ مناڵەکان. تەنانەت لە ڕابردوو باوکێک ئەختیسابی کچەکەی کرد، کچەکەی قاسر بوو، مناڵ بوو لە 11 ساڵەوە، دەستدرێژی سێکسی کردبووە سەر، ئەیوت من مناڵەکەم تەحەرروشی پێم کردەوە، یانی ڕاستیەکان ئەشێوێنرێن. بۆیە من هیوادارم بە هیچ جۆرێک ئەم کارە نەکەی بۆ ئەوەی تەواوی ئەو تەرەفەی کام ستەمی لێکراوە و دۆسەکە واضحە و ئەوەی کە پەیوەندی بە بەڵگەی تاوانەکانەوە هەیە بە پشتبەستن بم پارێزەرە بە ڕێزەی وەکو کاکڕێبین و پارێزەرانی ترن زانیارییەکان وەربگریت. من سوپاس دەکەم ئامۆژگارییەکانی لەبەر چاوت دەگرم، بەڵام لەبەر یەک من ویستم ئەوە بکەم، ئەویش ئەوەیە کە لەناو هەموو ڕاستیەکاندا و لەناو هەموو حەقیقەتەکاندا ئیلا هەر ئەبێ بەشێک لە ناڕاستی تێدا بێ و لەناو ئەو شتانەشی کە تەواوەتەکەی ناڕاستە و دژە، ئیلا هەر ئەبێ بەشێکی حەقیقەتی تێدا بێ، شتێکی ڕاستی تێدا بێ. بۆیە ویستم بەڵکو شتێک بێ قسەی بکرێتارەوە نەتەقلیدی نەبێت، کلاسیکی نەبێ، دەنا ئەوەی تۆ ئیڵی سەد لە سەد ئەوە ڕاستە. من ئێستا شتێک بۆ بینەران ئەگێڕمەوە و دوای پێنج دەقەم پێ ئەگەر پێ بچێت، ئەگەر پێم نەچێ کۆتایی بە بەرنامەکە ئادێنم. ئەگەر پێتان خۆش بوو گوێم لێ بگرن لێرەوە، من زۆر زۆر سپاسی ئێوە ئەکەم کە بەشداری ئەم بەرنامەیەتان کرد. زۆر خۆشحاڵ بووم بەڕاستی کاکێ من چالاکوانێک و نووسەرێک و لە شاری هەولێر ئەوەنە بە جورئەت بیت، بەڕاستی جێی باەخیت کاکە هێمنگیان. کاکە هیچم نەکردووە، زۆر سپاس کاکە ڕێبین تۆش بەو کارە هەڵەشانی منە
و هستی چی اخلاقی نیشتیمانی مروفایتی لی من مروفایتی لی مشت گورت را من مریا بازینی و منت بسر کسو ناکم زور سپاس بوازبی خومی دزانم و بردوامیش دبم لپیناو داکوچی کدنو لپیناو گرانوی مافی ما خوراوان اگر جانی خوشم نسر دانم زور سپاس که ربین دیاره همیشه پارزران دنو کمالگای ایمه دا وکو دکتور او اینشت جوانه دیرین و بها مانا جوانکان یعن لدست داوه تار راد دیگ بلام کمال یک دکتور درده کون کمال پزیشک براستی لخزمتی مروبایتی دان و کمال یک پارزر درده کون که براستی لخزمتی مروب دان و تو نمونه شی لوانا و هیوادارم نمونه زور بی برده کن کاک مریوان او یم دیکین واز به چی او ارکی او پیشه که یم هلمان بجار گوا و پارزل اگر به معنی به فعلی پارزل بیت د به شوه ایش بکین اگر نه به فعلی په ما باشتر و به فعلی په ما نو تری پارزل او من کردو مو دی کمو تاو کو استاله استاو ل رابر دوش د کی سکادی ترو د کی سکادی ازادی رابر برینو ار او کی ساری کی پیوست به ازادی برو و چالاکوانان و هموی واجب و ارکیگ بوه لسرم که پیوستی باوی دکل که بی که انزامی بدم سپاسی او درفته دکم درفته که باش بو ولو اما هشتاشت ما ما بو باسی بکی بلام توانی ما لو ماوی بشیگ لباب بابتکان باس پینو برساورونی بدین بتواوی هاورکان ما که استا جویان لیمانو اما دبینن سپاس بو هر دو هاو ریو هاو کاری برزن نیاز خان و کاکیم می برزن جور سپاس ماو تو نیاز خان خانمی که بیر خانمی که چالک خان روشنامه نوز او کاتی خوی روشنامه نوز بود ورده پیگه ای که جوانی بخوی درست کرد و من نزیک نه بلام اگه داری چالکیکانی هم هیوادارم اگر براستی ایما بمانوی پیگی جنان خانمان در کمرگای ایما دا بشوی که آراستی که باش دیاری بکن و گروپ یک پیگ بینین مافکانی جن وکو خوی وکو انسانی که هیه نگو که جن وکو انسانی که هیه بشدار به لکای کانی جیان بید نیاز عبدالله و اوانی وکو نیاز عبدالله وان بشداری چالکانی ذاتیان هبی ابل لوشنا وجودیان هبی زور سپاس نیاز جان سپاس با تو کاک مریوان بو ام ما فکانی جنا لچارچوی دوسی ما فکانی مروفا ولو سر او بنمانی که رگزک کمی زالتر به بسر نیر یوادارم همو او چمکانی که رخنم هبو لباره و بجدی ور بگیرید چون که بشوی جاجی آخره رو ولای کم ببه به تیبینی یک بوی لمودوه که قسمان کرد یا گفتگو من کرد وریاتر بین لدر برین یعنی سپاس با تو و جنانیش تنیا لسر او بنمای کار ناکن لبروی که جنن بلکو لسر بنمای توانه و قصه یکی زیادر میو زور سپاس و هرچی بید ارکه افرم من دوائی اوشتی که گرمو و حزکم لگلم بن لو گرانوی دو سه دقیقه پیه چه ایتا من لیرو دستخوشتا کم و اینکه ابرم زور سپاس با بجداری تان کاتی که خوش با موتان برزان و خوشویستانی عزیز من هیواد دارم که او دیالوگ او کمال قصه و باسی که کرد من دای خکا که ببوره اگر او باسی که کرد من سودی که زنیاری که گشتی دا به ایوه بس من چون دی بینم برزه کنم شتی که سرنج راکش هیا بابت یکی بسرحات یکی الان کسی کسی که بیدارتان بی کسو کار هیچ نزانه که اچه تا شاره کوا نزانه چی بکا با چو بروا برسی تینو بیلانا بیپنا اتومبیل اکلی داد برینداری دکات شوفیرک دید ایخات ناوسی اتومبیل اکی خویو ایباتو با مالاو لبروی ام شوفیره دولمن ده و کسایتیه لخیزانه که نو دارن ایوه ام تاوانه خویا کم تکاتوا و کس نزانید و هر لمالوا
خزمتی ام کسب بکات ک برینداری کردو و شوفیرکی و براستیش خزمتی کی باشی دکات پزشکی باش داو درمانی باش یعنی اگر بیان برده بونه خوشخانه او خزمتیان نا اکرد ماوی که زور او کسل لوی امینه تاو تکالیک درست ابیت پیونده که کمالاتی لناویانا پرسیاری لیه کنم که یا کوری که یا ناوی چی یا علیه هیچ نازانم بس او نازانم ناوم امنه یا و من ماوی لوی شونی که او کارم کردو بس کسو کارم نیه نازانم که مو رچالا کم بوچو گررتو نازانم گوری مالکا باوچی او مالا پیاوی که تمن 60 سالان دبیت ام بابتا اقوزیتو با برجوانده چی زور تایبت جا خو من اما تان بوده گرمو بی کسی ام کسا بی درتانی و هجاری و داماوی بی پنایی ام کسا اقوزیتو باشده چی زور تایبت زور گرنگ و سرنج را کش الا باشه مادم وایا تو اگر قبول که من تو اکم بکری خوم ایکا بکری خوی و ام کری ام کسا زوری پی سیر دبیت ام کسا ام خزانه اونده باشن دگلی آگاداری یاسا نیه، آگاداری مافکانی خوی نیه، هیچ نزانید، خونواری نیه، کسی که هیچ مواصفاتی که تیا نیه که توانی لگه جیانی که اصایی و که خلککه بجی، او نزانید کشتی بکاتو بخواتو لشونه که بخوی، بله ایک ابیتا کری او مالا و او مالا خزمتی که باشی دکان و تنانت فیری کمالشتی اتکیتو امانی دکن دوی ماویک ام کره آزاریک لبشی که جستی لیکلو اوشیانانی درست اوه جاریک ایبان بلای پزیشک دوان سیان چوار دو جار پیلن الان ام نخوشی للای ایم چار سرینیا با اماده بونی کره که اوقسه یکن الان باشتر بیبان با دروی والا چار سری ام نخوشی بکن باشی چی که امی کردو با کری خوی علی ایبم علی من هرچی من اما کرما و همو سامانم لما دا خرج اکم و ام کرا ابات دروی ولاتکا با چار سر و ایتل لوی داو درمانو نشتر گریبو اکنو کمال لمشتانو دو ما سمانی پیه چتو دیتو بسی حیطه کی باش و دیتو ایچ تندوریسی کی باش و اما چند مانگی اکم تندوریسی باش اخاینه لیره دوا ایتر کیشه درسته بیت کیشه که چیه؟ جار جاره آزاری کی او شوینی عملیاتی که بو خوی لپشتو عملیات کراو کرکن نی بینی که عملیات کراو آزاری که او نازانیم آزاره چیه؟ ام آزاره بچوکا بسی ناکد لولا شو ام مالا بپیچوانی جاران جور یک لبیزراوی نیشانی ام کره ادنو پیان ناخوش ام کره لیوی وجودی ها بید تیگشین یک درسته بید که ایانوی براسی ام کره لماله درکنه درو ورده ورده قضیه که ویلی دید با اشکر اتقیتا و پیانم برو تو نه کری ایمی تو نه ادناسینو تا اسم تو کری ایمه بوی تو ایتل مودا تو کری ایمه نید اویش با هموشتا که پی سرنز راکر شبه با چی بود یکم جار با شیوه یک دن با کوری خوان اصرش بام شیوه آوا منبوز یکن پراویزی اخن اروات بلام لو فتره یک چند کس یک کو رفیق پیا اکاد کلمارکایا که اروات درو اچه بولای رفیق کانی باسی وزعی خوی امانه اکاد و آن باسی جاجا باسی ازاره کش یکاد هاو رکانی ابن بولای پزیشی کرن ام ازاره چیه للای ام کرا اویش فحصی کات پزیشکا پیاله اره تو عملیاتی گرچیله کراوی کورکا اره نخیر اره با تو عملیات کراوی گرچیله که در هاتوه توشی شوک دبه توم از ام پیاوه دولمنده همو ام کارانه کرده همو ام سیناریوی نوسی تناله بخاطریوی ام کسا گوشیله که بو ام پیاو اشیت بو جور سیناریو آزارو برد ندروی ولاتو آنه گوشیله که اندره ناو یاوانه بو یستش پراویزیان خستو نه یعنیو تواو هاو کاری دیکن هاو رکانی شکاتی دیکن ایبان لای دادگا دادگا تحقیقاتی تیاکن کلی کورینوی که وردو آوانه همو بلگا کندیت پیشو زود در اکویت که ام پیاو هستاو ام تاوانی برانبر بم کور انجام داوه
ببێ ئیزنی خۆی بەبێ مۆڵەتی خۆی بەبێ ئاگاداری خۆی هاتووە گورچیلەیەکی بردووە بۆ خۆی بەکاری هێناوە. کوڕەکە بە دادگا بە دادۆر ئەڵێ بەڕێزم گورچیلەکەم ئەوێتەوە، ئایا ئێوە لێکۆڵینەوەتان نەکرد، ڕاستیەکانتان بۆ دەرنەکەوت، بەڵگەکان نایسەر من کە گورچیلەی منی بردووە؟ با ئەمەوێتەوە دادگاش هەڵێ ئەخکە گورچیلە لەوە دەربێن ئەمیسانە ئەمرێ هێڵێ ئەمرێ من کێشەی من نییە، من مافی خۆمە، ئەم کەسە خۆی ئەمرد بەبێ مۆڵەتی من بەبێ ئاگایی من پارچەی لەرشی منی بردووە. من هەموو کەسێکە دزی دەکات ئەچێتە لای دادگا لای پۆلیس کاتە کاڵە دزیم لێکراوە پۆلیس و ئەوانە هەڵەسم بە لێکۆڕینەوە دزەکە ئەگرن شتە دزراوەکەش ئەدۆزنەوە ئەیهێنن دزەکە بەنە زیندان شتە دزراوەکە ئەیەنەوە بکە ئەوەی کلی دزراوە مافی خۆیت و ئەیگەڕنەوە بووی منیش گورچیلەیەکم دزراوە ئێستا بۆتان دەرکەوتووە دزەکەتان ناسیوە گورچیلەکەم ئەوە تا لێوایە حازرە ئێماڵی منە گورچیلەکەم دزراوە بمدەنەوە. دادۆری شەڵێ نێزانی چۆن وەڵامی ئەمە باتەوە بەڕاستی ئەوە ڕۆمانێک بوو چیرۆکێکی دوور و درێژی مصری بوو من خوێندبوومەوە. ئێستاش بەڕاستی کۆمەلگای ئێمە ئەوەیە ئەوا گریمان ئەمانە دانیشان بە تاوانەکانیان دانا وا گریمان هەموو شتێک گڕون بۆەوە کە ئەمانە تاوانیان کردووە بەرامبەر بەم کچە و ئەم کچە مافەکانی هەمووی دیاری کرا و ئەوانە ئەچن تا هەتا بۆ هەتا هەتا لە ناو زیندان نابێنن ئەگەر لە سێدارش نەدرێن باوەڕمان بە کوشتن نەبێوەکو کۆمەلگایکی مۆدیێرن بەڵام هەتا هەتا لە زیندان دابن. بەڵام لە کۆتاییەکەیە ئەم کچە داوای مافی خۆیە کاتەوە کەرامەتیان ڕۆشاندووە عیزەتی نەفس ئەو بارە دەرونی لە ناوی هەبوو ئەو ئینسانە ئاسایی کە هەبوو ئەم منداڵە ئەم ئینسانە ئاساییە نەماوە هەتا ماوە کاریگەری سلبی لەسەر دەرونی ئەم کچە دائێ ئەم مافە چۆن چۆنی بگێڕینەوە بۆ ئەم کچە لە کوایە؟ پێویستە ئێمە بیرکەینەوە لە بنەچە و ڕەچەڵەکی سەر هەڵدانی ئەم جۆرە کێشانە. ئەبێ ئێمە سیستەمی پەروەردەمان بگۆڕین بە ڕێزەکان بەوە چارەسەر نابێ کۆمەڵێک کەس بگرین زیندانیان بکەین، بەوە چارەسەر نابێ قانون و یاسایی باشمان هەبێت، بەوە چارەسەر نابێ پۆلیسی باشمان هەبێت. سیستەمی پەروەردەکەمان سەقەتە، سیستەمی پەروەردەکەمان ئەمە ئەم کۆمەلگایە بەرهەمدێنێ کە ئێمە ئێستا ئاوا ئەیان بینین. بڕۆ نە زیندانەکان دەبینن چەند کێشەی ئاوا هەیە، بڕۆ نە زیندانەکان بزانن چەند کەیسی ئاوا ئێستش یەکلایی نەبووتەوە. وەکو بەڕێزانە باسییان کرد چەندین کێسی تری ئاوا ناگاتە پۆلیس، ناگاتە قانون لە شینی عەشایریا چارەسەرە بێ. ئایا ئەمانە دیموکراتیەت فێری ئەم ئەخلاقی کردن؟ یخۆ دیموکراتیەت لە هیچ شوێنێکی ئەمە مەدرسەیەکی نییە هەتا کۆمانە فێرکا. کۆمەڵی گای مۆدیێر نەهاتوون ئەمانەی وا ڕاهێناون پەروەردەی کوردن کوا کۆمەلگای ئێمە کۆمەلگایکی مۆدیێرنە؟ ئەلمانیەت هاتووە نەخێ کوای کۆمەلگای ئێمە؟ ئێمە هەنگاو ئەنەین بۆ ئەلمانیەت، ئێمە لە هەنگاو ناناین بۆ دروستکردنی کۆمەلگایەکی مەدەنی. پێویست ئێمە سیستەمی پەروەردەمە بگۆڕین. سیستەمی پەروەردە زامنی ژیانێکە ئەویش نەک بۆ ئێستا، نزیکەی دە پانزە تا بیست ساڵمان ئەوێ بۆی ئەم جیرە بڕوە و جیلێکی تەندروست دروست ببێت و ببێتە ئایندەیەک بۆ کۆمەلگاکەمان. زۆر سپاس بۆ بەشداری ئێوە تا بەرنمەیەکی تر و جارێکی تربێکی گەین و شەوێکی شاد و بەخێر بۆ هەمووتان.